أكيد. لێدە کاکە لێدە. والله بابا زوقينا أنقو. يلا کاکە. هەڵپەڕکێیە پێشبڕکێیە کێ جوانە چۆپی بگرێ، هەڵپەڕکێیە پێشبڕکێیە کێ جوانە چۆپی بگرێ، با خۆی بنوێنێ لە شای دەستی کچ و کوڕ بگرێ، با خۆی بنوێنێ لە شای دەستی کچ و کوڕ بگرێ. ئەو چاوەشەی باڵا بەرزە دوورە پەرێز وەستاوە، لە دوورەوە نیگاکە و سەری لە من تێگاوە. ئەو چاوڕەشەی باڵا بەرزە دوورە پەرێز وەستاوە، لە دوورەوە نیگاکە و سەری لە من تێگاوە. وەرە سەر چۆپی بگرە دەست بە دەستەما دەستەوە، من بۆ کورە ڕاستن ڕا. چی بووە؟ چیە کاکەوە؟ لاشە نەما جەنازە. لۆ بابا نەبزراوی. کورە مامە بەرەوە بکە، ڕاگرە غەزورم بەرەوە. ڕۆیشتەوە؟ والله ڕاگرە کاکە ڕاگرە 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 برام ڕاگرە. سەوتی کەفکە سەوت. زۆرە. ئەم لە ڕێجێم لە تەپەچی بوو. دەرکەی بکۆ بابچینە خوارێ بزانین خوارێ چییە؟ تاکیدی نەما کورە. ئەرێ بە قورعان نەما. کورە کابە. دەبی لە من مافورەکەی نەبی کا. کوا مامم؟ کاش ساقە شینە جەنازە چی لێهات برام؟ بابا منازم بخواي. کورە بە قورعان جەنازەم لە تو دەوێتەوە گەم دنیا. بابا قال الركض بە قورعان جەنازەم لە تو دەوێتەوە هەم دنیا. ئەو سپیاتی هەونی تەمەشاکە ئەو سەری کنگر دەکەی. کورەوە تەنەکەیەوە. کورە وەڵا لەوێن دەڕم بەکات. بەزەمان زین تایە پەنتەرە. ئەدی لێوە نارێ مادەم. وەڵا ئەم بۆ تایە پەنتەرە لێ گەڕبا لە سەباژوە. شتەکی لێ بێماتوی لە باتی دەشارینەوە رێ بەخوای. چینەوە گوندی مەیتیشمان بابا سب كردي مقابلة. کاکە باسیم جەنازە بینەوە بای با. فين نوا؟ ئەرێ وەڵڵای. ئەو تا تا لەو سەریەوە. دەچێم ئێستا یەکێک بشی دزی. بزانین زیاتر ئەومان کرێ و مرێمان لەسەر زیاد دەکەی باشە ئەوەندە دەست سوڕێنەوە. يلا کاکە سوار بابا بە عالم بارسا گوشت لو سيد سوار سوار بە دەی کاکە وەرە فەقیرێ وەڵا زیاد شینە شکابی باش. سوار بە شعبان دەی کاکە دەی. دەی بینەکەم بەیتاری. کاک کالە بە ڕۆژێ بەخوا ئەو جەنازە. کورە بزانە هەوا. ئەوە هەو دەبینە گۆڕابی کاکەوە. نازانم. شتەکی لێ نازدەبیتە. کاکە ئەگەر زەحمەت نەبێ دەقەشی بارسەری بگریم باشە کاش ساق. کورە هەو نییە چ دەگریەی؟ هەوە هەو. ئیمە سەری پێوە بوو. ئەو تەکە سەری ئەو تە کاکە لەو لایە سەری. ئەو تە کوڕم. ئەو تە سەری. نادارەکەی دەرێ. وەڵا بابمە. هەوا. کاش ساق دەقێک باشە دەق لە بەدری من باشە. باشە مامە دەلێ گەڕێ لە گوندی دەگرین باشە. دەقە با چیزم گوندی دەقە بێتەوە. دەی. وای وای کاری وای کاری. عەلی دەرێ خەوی لێکەتیە. هێشتا چاوی کرایتەوە. چاوی لە دنیایە. چاوی لە دنیا چاوی لە دنیا قوڕی بەسەری وەڵڵا مەمنونە بەس مردیە. دارگرە مامە ئارگرە با بڕۆن. ڕاوەستە دەڕاوی. کورە مامە دەلێ گەڕێ مامە. بازیەتی نەخوا لێگەڕێ. مامە گیان. کاش ساق کاکە وەرە چاوەکەم. ئەرێ مەوەی چی بۆ بەسە بەجێهێشتوین؟ کاکە بەسە گریان بەسە وەنیە. چی بۆ بەجێهێشتوین یا نا؟ وەڵا نازانم بەس ڕەقەرد و فەرد. دەی کاکە دەی دەی. سەبر هەگرە نەوەک زندی بیتەوە بەستە زمانێ. هەگرە هەگرە. یا الله. هەگرە نەگرە. گوتم لێگەڕێ مردیە. بابا زواهر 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 ئەوە چیە تاون لە بێنێ وەڵڵا. بام بەر دیسان. پاک کرانگۆ کافر بەشەر کرانگۆ. والله پشتیان شکا. وەڵا خەتای من نەبوو. وەڵی خەتای تو بوو لەگەر چ خافراوی ها؟ وەڵا خەتای من نەبوو ئەو کام بابا زمان كردي يا کورە لاکەو. کورە کوشتت کوشتت. وەڵا تازە من. اتو كاكا بتفاهم. كرة، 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 کورە بەشەری بە قورعان کوشتی. ڕاو کورە وەرلە کاکە وەرلە. کاش ساق ئەمڕە یارمەتیان دەدەی چاوەکە. ئەو لام لەگا گردەی دەی کاش ساق دەی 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 ئای ڕەحمە لە داک و بابا. لا حول ولا قوة إلا بالله. خزان رحمتي ليبي. ما شاء الله أو جنازة هو شو كبيرك ما بها هذا رم بارتيش اللي أو جنازة. کورە چەند بەتاقەتەوە ساقە. خۆ ڕاست بووی. دەی کاکە دەی سوار بن دەی کوڕم. سەبر دانێ. وەڵڵاهی وەزعەکە وەها بڕوا بە قورئان زیندی دەبتەوە. ئەمە لەو سەری هینامان، بەو دەردە سەریە هینامان هەتا مرد. لەو سەرەش دەترسێم زیندی بیتەوە. کەس لە جێ خۆی نەجولێ، کەس سواری سەیارە نەبی هەتا فاتیحەش هەدیە نەکەین. هەدیەتە لە فاتیحە. کورە فاتیحە چی سەیارە ڕۆی. بابا هەڵە. ئەرێ کاکە زۆر بە مایە بگەینێ. ئای کورە باشە ئەو عالەمە چیاوە چوو؟ کورە کاکە، کورە ئەبوو مایت. ئای هەوار ها ئەوانە چیەوە چوون ها؟ کورە وەڵڵا وەتەنە. ئەی جوانی دڵ پرسۆن، ئەی بۆ ئەکرد. ئەرێ کاکە تو لوا دەکەیەوە؟ دەرێ بەشەری بەقەستی ئەو لوا لوامت بەجێژە تو. نەمزانی کاکە، نەمزانی. هەتم درێ خوا دروستی نەکردێت تو لوا دەکەیەوە؟ چێ دروستی نەکردێت کورە؟ چێ چێ دروست نەکردێت؟ جوابیان لێ نییە. چێ چێ دروست نەکردێت؟ جارە سوار بە. نەکە چێ چێ دروست نەکردیە؟ خوای گەورە تو دروست کە ئاو پێ ئاو. چێ؟ خنکام. سوار بن، سوار بن کاکە، سوار بن. ئەو چێوە چوێ تو؟ ئەی خوا، بێ، بەس دای خوا بینە سوار بە، دەی سوار. جەنازە مایە؟ ها مایە، مایە، نامایە. سوار بە. کە بە یەک شتی لێ هاتبینی هەموو قەلبت دەشت. کورە سوار بە کاکە، سوار بە. قەلبی ساخت بێنم. سوار بە کاکە، چیمە و چ بۆڵایەک و تووشیم بوو، ئەی ئەوە. سوار بە کاکە، سوار بە. پارەکەی بدەنە مەم چاندە بم. کاک سایەق، نەرێ ناوت چ بوو؟ ئەتوو حەقت لە ناو نە، شەمۆ مە ناوم. کاک شەو بوو. ئەها، عەفوەن کاک شەمۆ. سیارەکە بێکوانێ خوانێ خوانێ ڕاگرە. ئوسلوبی گوندی مە ئەوها، ئیزن نادەین. هەتا مەیتەکەی تەقەت دەکەین، ئەوجا پارەکە دەمێ بەڕێت دەکەین. خێناکە پارەکەی بدە برای خۆت، ئەمن دەڕۆم بەخۆی عەزیزم، کاکە بە پارەکە قورئان. دەمێ، لەکنم کورە بە قورئان تەحمل ناکەم. تەحمل بە دەکەی. قورئان ناتەحملم لە گوندی، بە قورئان ڕێز بکەم. بابا، بابا، لەکنەمە بینی ئەو شۆ سبیانێ لەسەر سەری خۆم دادەنم، لە چاوی خۆم دادەنم، بەڕێت دەکەم. ئێدە باشە، دەی بای. خێناکە نا، ئەتوو پارەکەم بدەی، ئێستا لێرە لە گوندی مشکلە نییە، بەس پارەکەم بدە. کاکە پارەکە دەمێ، دەبڕۆ لێی ڕاوگرە. دەی کاکە، دەی، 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 دەی. ئاها. زانیت بە قورئان تەحمل ناکەم لێرە. وەرە، وەرە ڕێگە تێکشانە، وەرە. ئەم یەک سوالم هەیە، پێشکەتان هەیە؟ پێشکە؟ ها. بەخوای مێشمان هەیە، بەس پێشکەشتیان دیارن. 3 ڕۆژ لە بۆی لە شاری مەتا مەی جەنازەمان برێ، مەیتمان، ئەوە، ئا، وەرە کاکە، دەی وەرە. ئەخ، ئێمە هەر پێشکەی تێدا بی ناحەوێنەوە. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. صدق الله العظيم. الفاتحة. اللهم صل على سيدنا. والله دەردەکەت دامنیە، عارەب نەیدابی تا عوشتری. بزانە چەند لێ دەکەم. دەبێ هات لێ بکەم نییە؟ بە حەیاتی جارێکی دی سیارەکەت نییە ئیش نەکاتن، نا. ئەوە یەک. قەڵەکی دیش با ئەوە بکەم. وایەکی دی لێکەمەوە گەلە ئەستوور بی. ئەوی بە حەیاتی چا نەبتەوە. ئەوە باشە. ئەوە یەک، ئەوەش یەک، ئەوە دوو. کورە بەسە بەس بەسە بە هەندە بێزەمیر نەبی بە ئینسان باشە. ئەوجا ئەمن ئەو دڕکەم لە بن پێی دەرهینا. ئەوجا بزانم چلەکا و کوو دەستەوە. خێریش لە پارەکەی نابی. با بڕۆمە تا نەهاتیە. یاخوا بەخێر بێن سەر تۆقی سەرم بێ بەخێر بێن سەر هەردوو چاوم یاڕەبی خوا خێرتان بنووسێ. بەخێر بێن سەر چاوم خوا خێرتان بنووسێ بەخێر بێن سەر چاوم یاخوا بەخێر بێن. بەخێر بێن سەر چاوەکەم. چاوەکەم خوا لە چێ دەربێت تاسێ نەدی هەموو خەرکە لێرەیە کاشم لۆ خۆت دەشاریەوە تۆ. کورە بەخوایە تو قەت تێناگەی. لۆ چ بووە خێر؟ کورە من چوومە کن سەیارەکەی سەیارە. ئێ؟ دەزانی چم کرد؟ چت کرد؟ بۆنیتەکەم هەر داوە نییە ئێ؟ دوو سێ وایەرم دەرهینا. بەڕاست؟ بە حەیاتی لە ڕاستە ڕێ نەبیتە. ئەوجەوە چییە کورە ئەم پێشە تو چووم تۆ فاسنیچ ئۆندە بلەبنی کردەوە شتەکی ئۆندەشی پێ بوو ڕاست فڕێم دا کەندێ هەر تەواو فەوتا. هاتیم دەمگۆ ئەو کەندە لۆ پڕ بوویتەوە ئەوە تو پڕت دا بوێ؟ دە بگەڕێوە بگەڕێوە با. ئەرێ بەڕاست هۆ عەیبە مام حاجیم دی تازە لە ڕێ فەقیرێ دێگۆ ئەرێ هۆ کوو ڕەحمەتی دیار نییە. کورە جێلە بام مردیە لە چ دیار دەبی کوو دیار دەبی ها؟ ئەوجا منیش گۆتم وەڵا هەندە ئیشی هەیە مردیە جارێ ئەرێ بەخوای. بەڕاستە؟ ئەرێ بڕۆ وەڵا. چینۆ ناو تاسەکەی باشترە. یاخوا بەخێر بن سەرچاوم بەخێر بن سەرچاوم. خوا عافیکە. خوا بسمعك. خوا بسمعك. هەر دەستی کاکە. والله ژنێکی محتەرم. کورە کورە پیاوە کورە تو حیات بردە 50 جار پێ دەرم کاکە ئەو پیاوە ئەو برام بۆ مرد. یعنی ژن نەبوو؟ کورە نا وەڵا پیاوە بوو. خوا عافیکە منی پارەکەم دەدە ئەم بڕۆ بەسەر چاو. ڕێم دوورە بە خۆ زانی دەزانین چیە؟ هەولێر بڕت دوورە. حەز دەکەم ئەتو ئەو شۆلێکمان بمینیەوە. ئاخ بە خودا ناتانم. ئەخەت بەو قورعانێ ئەمە ئەمە گوندە هەموو عەزمان لێت ئەو شۆلێکمان ببینیەوە ڕێزش لێ بنێنە سەر چاوی خۆمت دابنێ. بە قورعان حاجی مەجالم نییە ئەگەر زەحمەتی پارەکەم دەنێ بڕۆ. ئەرێ وەڵا مەمنونتان دەبم. سەر چاو. جا عەفکەت چەند بوو؟ کورە هەرچەند نەبی مشکلە بەس بگەمەوە ماڵی خۆم ئەگەر ئەگەر کرا زەحمەت نەبی سەرکە پەنیرە چێم. بە قورعان نیتمان. پەنیر پەنیر. وەڵڵاه نیتمان. ئەو سەرکە گەورەکە. تیلاه نیتمان. بەبێ پەنیر بچمەوە ماڵ تووشی مشکلەی نەبم. تووش مشکلە نابی. باس پەنیری دەکەم. کورە ئیهمالی کە پەنیری ئەرێ چا بەڕاست. چۆی پەنیریە؟ ئەوجا پێشی چا نابتەوە. کورە ناوە. دریشی بە پارەکەی خۆشە دەزانی؟ خەنی زۆر بووە بە خۆشە زۆر. پێکەنی. ئەها کو دەڕوا خەنی بووە. بڕۆ کەندێ بڕۆ. ئەرێ کەرەکم دیت لە دیار مەچینەکەی بوو بەستە زمانێ وای زانی ماکەرە لەوێ تۆپی هەر بە پێی ئەوهای دەکرد. بە شەرەفت. کە دوایە دیتی ڕەقەنیە دایە بەر زۆتکە. بەڕاستە؟ ئەرێ. کورە هەر وێرانی کردیە معناوی هەر فت فت سەیارەکە ڕۆی تۆ. هەزار ڕەحمە لە گۆر واللهیش نەچی محتەرەم بوو. کورە کورە پیاو بوو کورە تەواو بێتامت کردی. ئەکید ئەکید یعنی. کورە تاکید پیاو والله. زۆر پێم ناخۆشە بە قورعان. دەبڕۆ دەی دەی کاکە بەخێر خوا حافظ چاوەکەم. سەر چاوەکەم. هەزار ڕەحمەتی لێ بی واللهی حورمەتی محتەرەم. کورە پیاو؟ عەفوەن نەمزانی بە قورعان نازانم. خدا عافکە یا رب. سەر چاوەکەم بێ. سەر چاو. یاخوا بەخێر بێن. سەر چاوەکەم بێ. چاوم بەخێر. دانیش بان میوان بانە. بەخێر بێن سەر چاو. مام بچم پێراویان بۆ دانێ؟ کاکە پێرا میوان ڕێز کردی. عەیب بوو دەبایە پێیان بڵێن لەگەڵ خۆیان دوو سێ سنی کەبابیان بینەوە. کورە کوڕم عەیبە دەی کاکە بڕۆ ئاو ماوان دان دەی کاکە دەی چاوەکەم دەی. خوا بەخێر بێ. وەرە ئەمە پێیان دەنێم بەخێر بێن دەبڕۆ دە عەیب نیە دەی. باشە باشە. کاکە کورە بابە سیارەم لۆرە سیارەم لە 120 دەڕۆی هیچ عەیبی نەبوو. گەریان لێ کردەوە دەبلیان لێ کردەوە دەشبوون و ئەوانە هەموو کاول کردیە. ئاخ معقول نییە. کورە بابە خەرچی گوندی کورە کاکە حاجی کورە حاجی هەیە هەوار. خدا عافیت کە یا رب. إن شاء الله. خوا عافیت کە. خوا دەزانی خوا دەزانی خوا دەزانی ئەمە خوا دەزانی. ڕاوەستە گەورە و شکاتی نەمایە. بەخێر بێن سەر چاوم. خوا خێرتان بنووسی. بەخێر بێن سەر چاوم. بەخێر بێ کاکە. خزمەت داینە والله. ماشاءالله تاجر. ڕۆشەوەیە چیەوە؟ گۆستە لە مەکە کاکە. کورە بەشەریان مەیمونەوە چیەوە؟ ئەو ساخەوە ساخەوە. شاخی خۆمانی؟ کورە مامەوە کەس هاقیەوە سوودانی نییە؟ ساخەوە من دریا تارد کردی و دەمچاو لۆ هەلیاتەوە. تاری نەکردیە. ئەی چیەوە؟ گەڕەکەتان لێ کردەوە ئەو دەبڵ و مەبڵ هەموو وەڵاهی مەمنونتان دەبم. گێڕی چێ؟ سیسارێ. خوا بڕایسا؟ ئەوەی توشمان نەکردەوە جێب دەمە. لۆ؟ کاکە جێب دەمە. سیارەکەم لۆی لێ هاتیە. چی لێ هاتیە؟ یعنی ئەوە ئەنگۆ احترامی یەکەش دەگرن غەریبی بێتە ناوتان؟ هیچ مشکلێک نییە. ئەتو بەس لەمان عاجزمە بان. ئەمە عاجز نابم. ئەمە گێڕ تەنەتەرەکمان هەیە زیادە. زیادە؟ تێی دێخین و بڕۆ. بابە تەری چاو عاری چ؟ گەڕی تەری نادەینێ. ئێلۆ برا چاوەکەمی تخوا تاخیر مەکە منداڵم گچکێ دەچمەوە شارێ. مشکلەکمان نییە کاکە، تۆ ئەو شۆلێکوانە بمینیەوە. ئەخ ناتان بەخوا. کورە کاکە دەمینیەوە یا تیادیە؟ ئەخ ناتان واللە ئیشمەیە. کاکە بمینیەوە لەسەر سەری خۆمن دادەنی. ئاخر پەنیرەکەم دێ سەر گەورەکەت. والله پەنیرمان نییە. ئەخ نابیتن. تیلا نیتمان. ئەمادەم وایە ئەو ژنە خوا عافیکە. کورە ژنی چی خودا عافیکە؟ خوا عافیکە. کاکە با بڕۆن ئەو شۆ لەمارێمە بمینیەوە. لەماری دوای هەوار هاش. ئەدی گەرەکە؟ گەرەکە خوا کەریم. دەمدەنەوە؟ دەدەنەوە ئینشاءاللە. فەرم فەرم. چێ دەمینیەوە؟ وەڵای چی بکەم ئەدی چیەوە بچم بێ سەیارە من؟ کورە هەی کلاس چێرێ وەڵا دیە تو نەتەگوە من ئیشم هەیە و دەبی ئیلا بگەمەوە ئێ خۆ بە پێیان ناسمەوە کاکە ئەدی سەیارەکە بەجێ بڵێم لە گوندی؟ مامە بەجێ من دەکەی؟ کورە وەڵا وەرێ با سەی گوندی تێبەردەنەوە کلاوچیە بەس زمانە کلاوچی بچم سەیەکانی گوندی بینم؟ قەرە کوڕی من وەرە کاکە دێ وەرە دی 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 خوا عافیکەش نەچی باش بوو. کورە شش شمکەوە؟ شەعبانەوە بەرایەت چییە؟ ئەمن گوتم گوند کوڕخانی لێ نییە دەبێ و کابرای لەناو کوڕخانی دەرنات. وەڵا بووە بەرا ماوە قوتەکەمان دیسان بە زەرەری خۆمان تەواو. کاچی سایەق کاچی سایەق ئەو دوو ڕۆژێ لەسەرم ڕاوەستا پەلەم لێ مەکە تازگە خلاص بی ئەمن بە خۆم لەگە لۆری گاو گۆلکان ڕەوان دەکەمەوە باشە کاکە؟ کاکە ئەمن لەبە دوو سەعاتی هاتم لۆ بۆ دوو شەو دوو ڕۆژ چاوەکەم. کاکە مەجال ئیش بەیە ئەمە. کورە ئیشی چتە هەیە خۆ لە عەینێ لە شاری یا ئەڵڵا عەینێ لە شاری عەلیکۆپتەر و تەیارە دروست دەکەی پلەی شەر. کێ دیدە خۆم ئەمن. باشە کاکە؟ قەیناکە ئەوەش مشکلە نییە زانی چییە مەنجەڵە ماستەکەم لۆ حازر کە. کاکە مەنجەر ماست دەبی لەسەر سەری خۆمت دادەنێم. بەسەر تۆوە. بە قەیماغشی لەگەرە. ئەدی سەرکەفەنی؟ نیتمان. والله نیتمان. دەما دەما وایە خوا عافیکە والله هیچ نەچی محتەرەم بوو. کورە پیا بوو کورە برا بوو برا برا بوو برا. باشە خوا عافیکە قابلە چە بیم خوا عافیکە خۆ ئەوشم بی پیاوی چ بکەین. کورە بابم بوو بابم ئەتوو چ ژن ژنتە ها؟ بابی تو بوو. کورە ئەدی بابی کێ بوو؟ یعنی بابی تو بوو خوشی وەی بوو. کورە بابی من بوو براوی بوو. ئەدی خوا عافیکە واللهی. کورە تو لۆ تێناگەی مردم بەدەست. ساڵێکی محتەرەم بوو ئەرێ بەس ئەنگۆ ئەم لە کۆڵ کەن و زوو بەڕێ بکەن چاوەکەم. ئی کاکە کەس گوتی مەڕۆ دەبڕۆ تەرەکتەرەکەت ببە و بڕۆ عەفوەن مەقسەدم سەیارەکەت ببە و بڕۆ. سەیارە بێگەر و مەچینە و دەبڵ دەڕوا. ڕاکێشە. قابیل ئەم بەلەم پێیە خۆ عافیکە. لەو زۆرە و بزنەی لەو قوڕەی دەربینە. ئەو زۆرە نەفەرە چیش دێ گۆتەم وەڵا ئەو بەلاش کوشتیان بەلاش. کورە گۆتم بابمە بەخۆی بە مردنی خۆی مردێ خەڵک لەو گۆڕێ گولەی بە تاریکیەوە دەنێ. وەچی تو؟ وەڵا وابزانم بەڕۆکم بەسەری کەت سەدۆ. کورە بەڕووی چ وەڵا جیق نەبوو. جیق نەبوو؟ خێر و بەرەکەتە. ئەی سندانت لێدا من چەندی بێمە بن ئەو دارەی ئەو دەعبایە پیسە ئیلا دەبی جیق نەچی بکا ڕۆژانە حەقی خۆی دەداتە من. کورە خۆ لادەیەش کەشیاویش سەر داپۆشە. بە عەربی کەم. ئەی هاوار بێزار بووم. کورە بێزار مەبە نا دوو ڕۆژ کە تەعامل تەبی کاک شەمۆ لەسەر سەری خۆ من دادەنێم. وەڵڵاهی تفەنگەکی جوانە. کورە پیاو بوو پیاو. کورە بابە باسی ژنەکەم کردی ئەمە. ئەم دەزان پیاو بوو مرد خوا شێتت کردیمە بە عاق خوای. ئەڵڵا لەو گوندە جوانەی. ئەرێ چێژم. ئەرێ ئەو چایە هەر نەهات تەفینە دایی. ئاخە حەزم لە چای نییە. دەی خۆی. ئاخە حەزم لە کۆکە کۆلەیە. قەناعەت کۆکە کۆلە چییە؟ کۆکە بیبسی. نیتمان والله ئیلا تورمانێ. ئەرێ چێژم دە ئەو چایە بینە. لەگەڕێ ئێستا تو بڕۆ لە ئێستا دەبڕۆ لای دەی. وەڵای ئەمن چای ناخۆم. نا نا بخۆ لەبەر خاتری من زۆر ماندوو بووی لەگەڵمان چەند ڕۆژە. ئەمن چای بخۆم؟ ئا بخۆ. کورە دانیشە هاوە سنیەکە بڕۆ لای دەی. مامە گیان هیچت ناوێ؟ ناچێژم نا. هیچمان ناوێ دەبڕۆ لای دەی. دانەنیشم؟ نا نا بڕۆ لای. لەبەر خاتری چای دەخۆم. لەوێ دانیشە لەوێ دانیشە. لەو لایکە. وەڵای حاجی چایەکی خۆشە. کورە پیا بوو پیا. کورە گۆتم چا مردی یا من. کورە وەڵڵا کورە کاکە تازە نەتگۆ ناخۆمەوە. شەرم دەخۆ نییە درۆیان دەکەی کورە. وەڵای عەیبە بە قورعان. چەند درۆست دەکورە و چەند درۆ دەکەن سەدۆ. ئێشە کوڕمز بنە عەیبە کابرا مێوانی منە ئەگە کابرا دوو درۆی کرد چی یعنی دنیا ڕوخە. کورە وەڵڵاهی مامە ئەوە هەر لە ئەوەلیەوە درۆزن بوو هەر لە گەرادشمینە هەر درۆی دەکرا تا ئاخیری. ئەرێ کاکە تو ویست درۆ مرۆت کرد لێکمان تازە تو؟ کەنجی؟ تازە؟ ئەمن جارو بار درۆی دەکەم ئەدی کۆ؟ قسەت پێ بێم حاجی بەڕاست پێ بێم ئەگەر پیاو ئەگەر درۆی نەکا و دووڕوو نەبی هەر حسابی شلۆ ناکرێ. وەڵڵاهی قسەیەکی ئەو قسەم زۆر بەدرە ئەگەر لە هەر جێیەکی دووڕوو نەبی ئیشت هەر ناڕوا. بەخوای بەخوای خوا عافیکا گوندێکی خۆشە. ئەرێ کورە پیاو بوو پیاو. گوندێکی خۆشە قسەم کردی ئەمن. وەڵڵاهی نییە تەواو تەواو تێکت داوم بە قورئان. هەموو دار و بارە جوانە وەڵڵاهی بەڕاست پێ بڵێم هەزار ڕەحمەت لە گۆڕی ئەو گوندەی. ئەرێ ڕۆژەگە لە ڕۆژایان سەر لە سبیانیە ڕۆژەگە لە ڕۆژایان سەر لە سبیانیە هەمینی دانیش بووی و لەبەر هەیوانیە بە دوو چاوی ڕایاش دەیکردی لانیە بە دوو چاوی سەدۆ هۆ دەوەرە. چییە مامە چت دەوێ؟ ها وەستەکەت مینە کورەوە. ئەو بە دوو زەنگە زۆرێکەتیمە وازم لێنانی هەم پەسیرەی خوارد. کورە دەوەرە با پێت وەرە والله لە زەنگە زۆرێ خراترین ماردا مارتان کاول نەبی. وەرە کاکە وەرە. ئەدی ئەو سایەقە لەشی سایەق. سایەق؟ ئا. شەمۆ شەمۆ کورە شەمۆ ئەوەتەوە. دەوەرە کاکە دەوەرە دەوەرە وەستەکەیت و. کورە کاکە ئەمنی بەڕێ کرد لە ڕای ئەو خودایە ئەم موشکیلەمەیە بە قورعان. کورە واز واز لە بەڕێکردنێ بینە دەزانی چ بکەن؟ ها. وەشی پیاون وەشی مەردان ئەو لیوە سیمەم لۆ خایان کەنەوە تا ئاخیری. کورە بابە چ عیلاقەی بە من هەیە؟ کورە کو چ عیلاقەی بە تۆ هەیە؟ باشە کوی خایان کەینەوە پێم نارێی؟ لەوەی باشترە دانیشی جغارێ بخۆی سینگت بریندار دەبی. وەڵا عادی. قسەکەت جوانە وەڵا قسەکەت جوانە. جغارە خواردن خراپە. بەڕێ بکە بەڕێ بە قوربان یا بم. بەڕێت دەکەم تۆ ئەوەنە من لۆ خایان کەوە دەی کاکە دەی. باشە. دیاڵە. باشە دڵخواز. مامە بشۆین. کورە خایان کەوە ئەدی شتنی کو چ؟ خاوێن دەبتەوە؟ دڵخواز. مەجالە کچە مەجالە. دڵەکە. کابرا لێرەیە ئاه مەجالە سندانە مەکەی بنێ خاوێن چاوت دا کەینەوە. کچە دڵخواز. بەڵێ مامە بەڵێ. بەڵێ مامە گیان ئەمر کە. چیژم ئەوانە ئیشێ دەکەن. ئێ. ئەتوو دەچی شیوەشی نازدارمان لۆ لێ دەنی. بەسەر چاو کێ ئیشی چ دەکەن؟ ئەوانە ئیش دەکەن ئەوانە خاوێن دەکەنەوە بە شیوەشی چەور بی بە ڕوونی ئەوەی کورە تو برێ بزنێ دەبڕۆ دەی. لۆر یاپراغە چما لۆ بکەی خراپ نییە. مامە ئەو کابرا هەر نەچۆتەوە لێرە؟ گێڕمان شکا ئیسارێ. ئیسارێ ئیسارێ یاڵە چیژ مازێ نەمێنێ دەی. بۆ ئەو کابرا بەتەمایە لە گوندی ئێمە بمێنێتەوە ناچێتەوە شاری خۆیان؟ کچە نامینێتەوە نامینێتەوە دەبڕ دەی. حەق وەخت دەبێت. کابرایەکی بەدە. کچێ بڕۆ کچ وەڵڵاهی چ لێنێن چ لێنێن؟ کچە شیوی لێنێ. چی ترش بێ شرین بێ؟ کچێ قوزە قوتەکەی بە ناو چاومان دەبڕۆ دەی. باشە دەی ڕەبی بە قوربانم بی. حەق کورە خۆ دێتە ناو چاوی زەلامی مانەوەدان دەرێ لە چاوی زەلامی بووە. حەق یاڵ دەی یاڵ دەی دەی خلاص نەبوون؟ کورە بە چ خلاص دەبی مامەوە؟ شەشتان کردیە. بە شەش مانگی تەوا دەبی ئەویشە. کورە ئیشکە کاکە ئیشکە لەوەی باشتر دانیشی جغارێ بخۆی. دارەشی لەسەر ئێو زەنگە زۆرێ بدە. ئەوە؟ ئەرێ کاکەن گۆ هە خلاص نەبوون؟ کورە بابە ئیشە حەفت مانگە بەس خلاص دەبی لۆکە من منداڵانەوە. دەی کاکە دەی چاوە. چەند زەنگە زۆرت کوشتیە شەعبان؟ سی زەنگە زۆرێ عەرەبیم کوشتیە هێشتا مایە. مامە جابر ها کوڕم. برام لە سەوانی بەربیتەوە پەیما بی پشتی شکایە. مایکل جاکسۆن بەربیتەوە؟ نا نا برام بەربیتەوە. واه بەڕایسا؟ ئەرێ وەڵا. دەبڕۆ موادیم. باشە. ئای مع الأسف ئەو ژنە لۆ بەربیتەوە لە سەربانەیە. کورە پیا بوو کورە. پیاوێ نەمزانی نە نەمزانی. هەین درێ لە ژنام وەندە مەرەق ژنە. وەرە ئیش لێش خۆمان کە بکەین باشە. شەعبان ها کوڕم ئەو چەک چوپلای زەبینە لە دووم وەرە. باشە خوا بەڕاست. خۆ دەزانی کوڕی چێیەوە. ئەوە؟ ئاه. ها کوڕی مام هەرامەی نییە؟ ئاه ئەم وادە ئەم وادە سمێ دەتوو وەرە. ئەو کوڕی مام هەرامەی خزمی وانە چییە؟ ئەرێ چ لۆ دانێ مەشیا مەشیا؟ ئا بەفکرماتەوە. لایسە چی ڕقم ساردە لەگە ئیسپانە چی بینە؟ چەکچە لاسقەکەش بینە چکەوە تعدیلی دەوێ پشتی بەڕاستی دەرێ پشتی شکایە. دە باشە بە زوو وەرنەوە. ئەرێ ئەوڕۆ چەند شەم بوو جمعەیە؟ ئەوڕۆ جمعەیە. ئەوە ڕاست دەکا مەوعیدی بۆ ئەوڕۆ لە سەربانە بەربیتەوە. هەی بێ ئەخبار. لۆم بینە ها؟ ئەوە چ لێ کردەوە کاکە؟ مع الأسف ئەو ژنانە لۆ لە سەربانە زوو بەردەبنەوە. ئەرێ ئەو ژنە لۆ بەربووە لە سەربانێ. کورە پیاو بوو پیاو. ئێ باشە باش نەمزانی. شەمۆ بەرە کاکە. ئەوم دەچمەوە مارێ نەجوولێ ئیشکە ها. قەیناکە دەڕۆم ئیش نییە؟ زانیان گۆ سیارەکە من زوو چارەکەنەوە ئەمنی زوو بەڕێکەن. ئاخە عاتڵ بووم لێرە. دوایە دوایە ئەوە مام لۆت عیلاج دەکا ئەوم ڕۆیشتم. بەس پێم ناخۆش بوو ئەو ژنە لە سەربانە بەربووەوە. کورە ژنی چ پیاو و پیاو لە بن جێدەم؟ بەڕاستە پیاو بوو. کورە پیاو و پیاو بە لۆ خۆت. ئەوم ڕۆیشتم. وتی زاو عالەم عەنتیکێ. باشە ژنیان دەمری هەدە لەم پیاو بوو. ژن لە سەربانێ بەردەبێتەوە هەدە لەم پیاوە. کورە وەڵڵا بابا ئەمن دەلێم ژن بوو لە سەربانێ بەربوو. کورە پیاوە پیاو بە شەرەفم پیاو بوو وەڵڵا پیاو بوو ڕێ ئەو خودایە پیاو بوو. ئەگەر دنیا بۆ من مردم ئەمنیش پیاوم کاکە. بابا پیاو پیاو بۆ کورە چەک کوچێ لێ بووە یاوەرەوە. بابا پیاو پیاو چیشمەیە من. یا ڕەبی هەمووتان لە سەربانە بەردەبنەوە. ئەرێ ژنەکە؟ ها. من دەچم سەرەکی لە ناو ڕەزومەزی دەدەم بزانم چی لێ هات چی لێ نهات ئەمە چەند ڕۆژ ئاگامان لە هیچ نییە. باشە. ئەو گوتم ئەو کورتەکەشم لۆ بشۆ بۆ نارەقەی لێ بێ. باشە باش منش دەچم تەماشای ئەوە شیوەکەم دەکەم بەڵا زوو وەرەوە. بەس ئاگات لە خۆ بی ئێستا دێمەوە. باشە زوو وەرەوە. دێڵە خواحافظ. باشە. مەرحەبا. ئەوە چ دەکەی لێرە تو؟ کاوەرە وەرە ئیشتی پێیە. ئیشتت بە منە؟ پێم بڵێ بەڕاستی ئەو دارمێوە عمری چەند ساڵ دەبی؟ دارمێوی چ ئەوە کا دارمێوە؟ ئەدی چی ئەو دارە؟ ئەوە دارچنارە. ئەوە دارچنارە؟ ئا. شێت خێرێ بە دارمێوی دەبی دارچنار. وەرە وەرە قسەش دیکەش پێ بڵێم. ئەتوو لۆ نایەی مێرد بەم بکەی ئەمن چەند ساڵە ئەتوم خۆش دەوێ. یعنی بڕوا بکە ئەمن چەند ساڵە هەچی ئەو مەنتیقەی دەکەم ئەتوو لەڕێ دەبینم زۆر خۆشتر دەوێ. واز لەو ئەوەی بینە ئەو پیاوەکەت. پیاوم چیەتی پیاوم هیچ عەیبی نییە منداڵم لێ هەیە خۆ بەجێی نایەلم لەبەر خاتری تۆ. ها ئەو سویچەی دەدەمە تۆ ئی سەیارەکەم. ئێ بۆ چمە سویچ سەیارەی ها تۆ؟ خزمەتت دەکەم وەرە شاری چ دەکەن ناو تۆز و خۆڵی ئێستا جادەکانی مامو قیرە. وەڵا بستە خا بستە بستە خاکی ئەو گوندە نادەم بە سەت شاری تۆ. بەڕاستی تۆ؟ وەڵا سەتی وەک تۆش ئەکەمە قوربانی پیاوەکەم و منداڵەکانم بڕۆ دەی دوور دوورکەوە لەو ناوە چەند ناشرینی. خەینا کە ئەدەبی یەک زکرایاتی لێر بنووسم. زکرایات چ دەنووسی؟ ئاخ سەرکە پشیلەک لۆ دەکەمە یاپراخ. ون بە لە پشت چاوم. کورە تو چ دەکەی لە ماری من ها؟ کورە کاکە تو جێ بدە من. چ جێ بدەمە تو چ دەکەی لێرە؟ من هاتوم ئاوی بخۆم و ئاو. کورە ئاو لێرە کوو دەبی لە ناو ماری من ها؟ ماقولە گو یعنی مێوانەک دێ لە شاری قاڵ بە بوزەش دێنێ لە ناو ترمزە شینەکان دادەنێ مێوانەک دێ پەرداغ ئاوش دەخۆ. قال بە بوز کورە قال بە قوزەڵ قورتەک لۆ دەینم. جێ بدە من. چییە؟ ئاخ ئاخ سەرکە پشلە لۆ دەکەمە یاپراخ. ئاخی چ و عاری چ. وەی لێ هات وەی لێ هات پیاو بێتە ناو ماری من. ئاخ کورە ئەم بەخۆم ماری خۆم وێران کرد چم هینا ناو ماری خۆم کچێ دڵخواز دڵخواز. ئای هاوار پشتم ئای هاوار پشتم ئای هاوار پشتم ئای بابە پشتم ئای بابە پشتم ئای بابە پشتم ئای هاوار ئای هاوار پشتم ئای هاوار پشتم پشتی عفوا پشتم ئای هاوار نادر ئەو چ لێاتە کاکە؟ ئای هاوار پشتم بەربوومەوە پشتم شکایە وابزانم. ئێ کورە خۆ تۆ مندار نی مارکە. وابزانم پشتم شکایە. چ مندار راویان نای؟ ئێ تو باشە بۆ جومعەی لۆ بەربوویەوە خوا ئەفکە لۆ لۆ دوونێ بەر نەبوویەوە پێنجشەم بوو. ئەو ئەوڕۆ بەربوومەوە پشتم شکایە. وا دەزانی ئەوەندە لە منداران وابزانم پشتم دەترسێ شکایە ئەوەندە لە وابزانم. منداران دەترسێ خۆمان ئیلا نەبی لێیان دە هەریا هەرات حەتمەن شەرمێ مەکە. حەتمەن زادر پشتم شکایە. دە خۆت وەرگێڕە. خەمن نەبی. وەرگێڕە. لۆ ئەو لایە. ئەوهایان لۆ ئەو لایە. ئەو لایە. لە بۆ لای سایەقی. لۆ لای ئای بابە سایەقی. پشتم. دەی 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 دەی. ئای بابە پشتم. کورە چ پشت و عار هەیە والله دەرێ پشتە شقات هەیە ئەوە کەش نیە ئای پشتە. پشتم. دەی. خەمن نەبی. ئای دەست لێکۆ هاوار دەست ئای لێکۆ هاوار دەی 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 ئەو دەی. بەسە ئای دەشم ئای گۆ چشتە ئای چیمەنتۆیەکی بینی لەگە دوو ئای تەبەقەیەکەی ئای خەفتەکی بگرتەوە لە بۆی خۆتەواری لە نییە ئێرە. چیمەنتۆی دەنێی. ئای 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 هانە بینایەتەوە چەکتوی سە بەش گۆتە والله مینە. نازم ئەو دەستە کوو ئەوە؟ ئای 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 پشتم ئای هاوار ئەوە ئای دەستیشی هاوار مەشوێنە ئای مامە تۆ هاوار چ دەکەی؟ کوڕم ئای هاوار شعبان ئای فڕ هاوار لا لاقی پشتم بدە. ها؟ لای ئای لاقی. هاوار هاوار لای لاقی؟ ئای هەندی هاوار پشتی ئێرە؟ پشتم ئەم خۆم دەستکاری ئای دەکەم. هاوار ئەنگۆ دەستان بە زەڕە. دەرێم ئای نەوەک هاوار تەشەنوجی کردبی. نە ئەتوو زادر بڕۆ لای. عیلازەکم لێ بکە عیلاجت لێ دەکەم. زادر عیلازەکم لێ بکە خەمون نەبی. کورە پشتم شکا کورە ئای بابە ئای بڕۆ لای لاقی. ئای بابە پشتم ئاها. ئای ڕێتە چێنم؟ کورە وەختی ڕاتەچانی ئای پشتیشکا کوڕم هاوار خۆ ناچی نەکەتیا. ئا ئای بەڕاست. هاوار دەی. پشتم زادر عیلازەکم لێ بکە یا بسم الله. ئای هاوار یا ئای الله. هاوار ڕاکێشە. ئای ئای ڕاوەست ڕاوەستە یە قسە برتەبی. یا تەواو قسە تەواو. نانە مایتی کوڕم. بسم الله. یا الله. دەستی من نەبی دەستی عەیشە و تەواو تەواو. ئەوجا دەرێم مامە پارەتی نایە لە بۆ سوڵعی؟ یۆ کوڕم پارە لۆ چییە؟ کووە خەوە دوای ئەگە مرد دەرێم با احتیاطی خۆماوەگرن چونکە ئەمە عادەتمانە لە بن دەستی مە نەفەر دایمەن دەمریتن. شەس و بەختەکەیە چ بکەین؟ مام زادر تەواو نانە نادر ئەو بە شلم کردیەوە ئەوە لێلێ هێشتا لۆلۆ مایە. ئەوە بە شلکردنەوەیە خۆت وەرگێڕە خۆت وەرگێڕە. دەی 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 دەی. ئای دای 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 ئای دای با دای هێشتا هێشتا هۆپ ئای با لێت دا. شعبان ئای کوڕم با بڕۆ لای لاق. دەی. وەرە برام وەڵا ئەم دەزانم لۆ بەربوویتەوە. چیدی مریشکی خۆتان مەنێرنە ماریمە بە مریشکەکانتان برێ. کاکە چیدی مەچونەوە مایە جیقنەتان لۆمەیە هێلکەکەشتان لە بۆ خەرچیە. دەرێم پێیان دەرێم ئەو جارێ. ئەو جۆ مریشکانە جیقنیان چەند گەورەیە هەمووی ئەسلی دەرەجەیەکە لەسەر نووسرایە جەید جدەن. ئای با شعبان زادر خێر دەگاتێ لۆ ئەولا لۆ ئەولا. چیان بیسڕۆن لۆ ئەولا لۆ ئەولا. ئەولا. لە بۆ ئەولایە؟ نا لە بۆ ئەولا. چیان لە ئەولایە؟ لۆ ئەولا. ئەولایە؟ ئەولا. ئەولایە؟ ئاو پیادەی. نادر ئەم چاوم قەفات دەکەم هەتا چاوم دەکەم و دەبی بەرات لەوە نەمینێ باشە؟ دەی کاک. دەی. ئای یا الله. ئای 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 بەسە تەواو مرد. باشە الحەمدلله کوشتت. ئەم زەلامە لۆ ئاسوڕایە. تۆ چت لێ کرد بزانە؟ لۆشیان ئاسوڕانێت. سەکەتت کرد ئەمنەوە هەم دەسوڕان. ئێ کورە نەگو لۆ لا بسوڕێنێت و؟ دەنا ئەو قرتۆ ڕەکی هات و نازانم. ئەتو لۆ لا سوڕان؟ ئەدی. ئەوە زیتیان پشتیتیەوە. زیتی زگ هۆتە نابینی ناو کا پشتی کە تێکوانە؟ ناوەڵا. ئەو پشتە پشتە سەری نییەوە؟ بەرێ وەڵا. ئەتی کا کا وەری ژێڕە وەری ژێڕە فڕێ دێرە هەر با کەسە چی نییە تەواو. هەجەل بێ دێ خودا عەفوی کە یا ڕەبی ئەوە هەجەل لە دەستە من کەس دان نێرێ وەڵا. هەموو گۆتم کاکە ئاگات لە خۆبی لە سەربانێ بەر نەبیەوە ئەوە هەموو جومعان لە سەربانێ بەر دەبتەوە دەرێی جەدۆلە بڕۆین. ئەرێ وەڵای با بڕۆین. ئەوە ئاگا چیان گۆ دەرێن وەڵا خەوی لێ کەتیە جارێ لێ گەڕێن هەتا پاش نوێژێ ونیە. بەشەر چیە کاک هەناسەکە دێ و دەڕوا ماشەڵڵا ماشەڵڵا. قرتەوە ڕەکات وابزانم دەست نوێژی شیشکا. شابان چوو لە مام نادری کرد. وەڵڵاهی سندانی گەیشتێ وابزانم. کو یەعنی چابوو؟ ناوەڵا وابزانم وەڵاهی ئەگە نەمردبی باشە. وەڵڵاهی وابزانم خەرکی گوندی هەموو دەکوژن بەس بەخۆت دەمینێیەوە. کورە نا نا بەخۆم و بەخۆت. بەڕاستە؟ ئەدی. کورە بەقوربانت بم وەرە عیلاجێکی ئەو سایەقەی کەین کورە بوویتە بەرا پێماوە نووسایە ناڕوە لە کۆریشمان نابتەوە. شەمۆ؟ ئا. وەڵاهی ڕاست دەکەی عەیبە بە قورعان یەعنی وەکی قەردەچی لە سەرمانە گوناعە دەبی دەگەچیش لەوی بدەی. باشە ڕێی چیە؟ کووە؟ وەڵا دەرەجەیەکە. بەڕاستە؟ گوناعیشە مەگە لە تاخیرمان کرد دەبا گەلە لە مێشتر دەگەکمان لێ دابا. دەبڕۆ با بینینە دەرێ. بیبەین؟ ئەدی چیە بڕۆ. دەبڕۆ دەی. ئەی ئەو کراسە دەترسێم دەترسێم بابی با ئەو کورتەکەش ئی زاواییمە با جوانی هەرێخم شەروارەکەش لەولا هەرێخم بەس دەترسێم چێشکە فەندی بێ جیقنەچی لەسەر بکە چن ئەرێ دەبی هیچ نەبووی وەڵڵاهی وابزانم بەس دۆخینەکە مایە وەڵڵاهی ئەمش لەوەتی ئەو شمەکانم هەرێ خستیە ئەو ڕۆژە هەدەستە بن هەوری کابزانم ئێرە ئێرە فێنکەیان گەرمە ئەو وەڵڵاهی فێنکە ئەوە شکنێ سلام علیکم سەرچاوم بەخێر بێن. ئەرێ دەرم خەت دووری دەرێی لەگە ژنەکەت ئیشەکەتان گۆڕیتەوە؟ نا وەڵا کاکە ژنەکەم چویتەوە مارێ بابی. باشە ئەدی کا 19 مندارەکە دەوان چێوە چوینە؟ وەڵا ئەو عەفتیان لەگە داچی چوینەوە مارێ خەزورم. ئیەی. عەفتیش چوینە مارێ برایەکم. ئێی. پێنجەکەی دیش چوینە مارێ کوڕ فلکم. 19 مندار کورە شەعبان ئەوانە لە عەشیرەتەکی زیاترن مارەوە دە. ئەنی گەلە بەستەزمانە گۆتم با لە بۆی بکوشین هەندەکیش چی کەینەوە. وەڵا وەیە دیاڵە دەی. دیاڵە دەی. یا ئەڵڵا. کورە سەبر سەبر با نەدڕێ ئەوەی زاوایەتیمە. هۆ کورە کورە دڕاندت مارەدان دڕاندت. ڕاستە کورە بەخۆی دڕابوو کاکە و ڕزی بوو کەونەوە. دەدانێ دانێ مشکلەمان نییە. دێڵە کا خدا ئیشت نییە؟ ئەجە بەستەزمانێ ئەو ڕۆژی ئەو زلکی هەر بێخیتن یەکسەر دەبتە بارە. کورە چەند گوناحە ئیشی 19 منداریش. دێڵە بەخێر بەجی منێ. ئەها کورە خۆ دڕاندیان کورە وەرە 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 کورە وەرن کورە وەرن. وەڵای حاجی خێرت دەگاتێ ئەمن زوو بەڕێکە قوربانی ئەو چاوت دەبم. کورە کاکە بەقوربان تو دەچیت کەمە سبێنا قەیماغی دەخۆی سبێنا ماسی دەخۆی برسی تێنی. ناوەڵا هیچم کەم نییە. ئەی چ مادەم. بەخوای حاجی زان چیە وەختی چوومەوەش مەنزەرەکەی لەبیر مەکە ئەتوو هەر دایتە ئەم. خەمت نەبی خەمت نەبی لەسەر چاوەکەمی. سەری خۆمت دادەنێم بەس شەنسی تو ئەو جارە لۆری گاو گۆلکان نەهات. لۆ ئەتوو بە ئەمی بە چ دەبێ بە گاو کۆچی دە بەڕێ دەکەنەوە؟ لەگە گاو گۆلکان ڕەوان شارت دەکەم وەرە. چاوەکەمی. بەس دێ وەڵڵاهی دێ. ئەمنە توم خۆش دەوێ حاجی. مەمنونم. وەڵڵاهی دڵت سافە. ئەرێ وەڵڵاهی. وەڵڵاهی مەحبوبی. مەمنون. وەڵڵاهی غەمخۆری گوندەکەی. بای بام ئەرێ وەڵڵا. یەعنی بڕوا بکە هەرچێ چ ژنەک لەسەرمانێ بەردە تۆ ئەتوو ڕەسەن فریای دەکەوی. کورە پیاو پیاو. پیاو بوو ئەکەی. ئەرێ پیاو تەئکید. کورە بابە وەڵا چوزانم منداڵ پیاوە. ئەجە لە خوای بە زیادی تیانە داس بە زەڕ نینە. ئەوە. ئەرێ وەڵڵا مندارەکانم زۆر لەم باشترن برازاکانم. لۆ ئەوان چنە؟ ئەوانیش دەست بە زەڕ نینە لە خوای بە زیاد. هەموو باشن؟ هەمووی باشن. وەڵڵا بابا حەیاتی وەڵڵا بابا خوا عەفوی کا ئەو ژنەی کە مردیشی نامان هەزار ڕەحمەتی لێ. کورە پیاو بوو پیاو برام بوو. ئێ نەمزانی عەفوو کا عەفوو کا. ئەرێ وە تو لە چێن دەری مارت خرانەبی ئەم دەمەکە لە تو دەگەڕێمەوە چی وەها خۆت دەشاریەوە؟ ئێ کورە هەتی مەدیە من نەمگۆ گۆتم عەیبە عەیب لە بەو کابرای سایەقەکە ئێ ئەمە بەتەمانی نادی دەگە چی لێدەین با ئەوجە گۆتم بە فرت و فێری ئەوەی کە دەیبەین پیاسەکی ناو دار و بارانی پێ دەکەین ئێ ئەمە پێی دەرێن سەفرەکت پێ دەکەین گۆتم باڕدێنەکەم بتراشم نەرێ بەڕدێنەوە تە سەفرەیت. واز لەو کلاواتەی نەینی مارت خرانەبی ئەمن لەسەر شەعن ڕاگر بوو قەناعەت بکە دەگە لەسەری ڕژا. بەڕاستە. دە بڕۆ با بڕۆین بڕۆ بڕۆ عەیبە بای با بینە پیاسەی. ئەرەڵا گوناحە دەگەکەی هەلێ دەی بە بەتاری نەتکەوە. من بە بەتاری هاتی. کاش سایە بەرێ برا یە قستە عمل تەبی چاوەکەمی لەسەر سەر بەسەر چاوان ئەم زوو بەرەکە ئەم زۆر زۆر ئیشمەیە تێپەڕ دەکەمەوە لۆ شای والله مەمنونتم چاوەکەمی سەرچاو سلام علیکم سلام سەرچاو مامە کوی خارە حال چاوەکەمی ڕەبی هەر باش بی سەدۆ گوتم عیبە فەقیرەوە دوو هەفتەیە لە گوندی ئەمە هیچمان لۆ نەکرد چاوی لێ چاوەکی بەو گوندەیدا بخشێنی و دار و بار و هەرە هۆستەیە والله ڕاستە بیبین دارەکانی پێ پێشان بوو. ئەرە وەڵا دەوەرە دەچینە سەکانی کاکە دەچینە ناو داران والله جی حاجی سەنار هەموو قسەوانەتەوە شتمانە. والله ئەم حەزم لە پیاسەیە دەبڕۆ لەگەریان حەزم حەزم لە مەنازری خەلابە بەس تو درت تو نەبێ تو نابی کاکە ناوە شازی دارت پێشان دەدەی فەرموو فەرموو کاک شەمۆ. حاجی ئەگەر ئیشم من تەواو زوو بەڕێم بکەن لەسەر سەری خۆمت دادەنێ چاوەکەمی دەی بای بە بەڕاستی ئەو ئەو ئەوەی بەربۆوە ژن بوو یان پیاو بوو حەز کورە ژن بوو کورە مەقسەدم پیاو بوو لە ڕای و خودا والله سەنگ وەختە شێت بوو پیاو بوو پیاو کەرەکان ببە لەوە ڕێهان دیسان لە کورە باشە باش بەی بابە کورە چەنگ ئەو کابرا شێت بووم ئەرێ من ژنم یان پیاوم وەڵڵاهی نازانم والله خەلکی ئەو گوندە محترم والله ئینسانن بەس یەک مشکلە هەیە حەوادث زۆرە حەوادث يعني لە دقیقە جارێک پیاوە قەزم ژنێک دەمریتن هەر هیچ خەمن نەبی فەرموو فەرموو لەو نزیکانە نەفەرەکی دیش دەمریتن بە قورعان ئەو دارە جوانە فەرموو، فەرموو. ئەرێ والله ئەو خەمت دارە نەبی. جوانە والله ئەو دارە زارە چەند دیت ئێستا بە خۆمان دەزانین چۆن دەرت پێشان دەدەی تۆ ئاسمانت دیتی بەملەوە نی کو کو بەملەوە نی ئاسمان بەملەوە نی کو لە چێ دەرێ ئێستا پێشان دەدەی والله گوندەکی خۆشە مەنزەرەی جوانە بەس پێم زۆر پێشترن ئەی بابا کوڕە دەیدەی اعتیادیە الله الله والله دوو برادری وەستوم هەوی گوڵ گوڵ یعنی لە هیچم کەم نییە والله خۆش ئەرێ ئەو بنە دارانە لۆ خاوێن ناکەنەوە ئەنگۆ بەڕاستی یعنی ئیهمال ئیهمال با بچین پیاسەکەی تەواوکەی والله پیاسەی خۆشە لەگەرم گۆ بەڕاستی والله ئینسانی محتەرەم ئەوە زەوەکە لۆ هەملەوەم بوو کورە تو دارە لۆ دەسینجی من دەخۆ ئەدی لۆ بە خۆت نارێ هەتیم چاوت شکاندم زۆر خۆشە کورە هەتا کەس نەیدیتیان وەڵا وابزانم مرد وابزانم نەوەک نەمردی نەبرد بی بچیمی کوژینەوە کورە یەک کەلەم لێدانیە هەر دەوی لێکدا ئاگا لێ نەبوو با بڕۆن زوو هەرێ زمانیم لە جێی دەرینە تەمبێ ئەم درم وەک کوشکە بەردی لێ هاتیا مارێ عوڵا زۆر و زۆر ناینە قەت چوا دیتێت و کچێ کو دەبی لە گوند نیمە دۆر و زۆر نابژێڕێ قەشت وا دیتێت و ئەوە دەور و زورنا نییە نا مامە ئەرێ وە گیان. چێوە ئەوە منداڵانە خەریک تەلەکە لێدانن بۆ خۆیان درم وەندو خۆی لێاتەوە نازانم نازانم ساری ئەو ساقەی لۆ تێک چووە نازانم مامە ها دەرێم شتێکت پێ دەرێم بەڵا قسە ناکەی لای کەس کچێ قسە ناکەم برێ برێ خێرە یعنی ناوی من ناینی کچێت ناوت ناینم خۆ پاش مێرکردنێ داخوازیت ناتیا کورە داخوازی چی من وا لە سەدە بێزارم نۆرە یەکی کەیە دەی ئا دەرێم ئەوە پێم وابێ کابرا کابرا چی کابرای سایە قشەمۆ چی پێگۆتی دیسان هیچی پێ نەگۆتوم نا تو سوانم سیارەکەی تێکچوو پێم وابێ پێم وابێ شەعبان و سەدە تێکیاندایە کوچێ وەس بەس من تاکیدمەوانن قەت وە نەبی بەس دەستیان خۆش بێ لۆ چونکە ئینسانێکی زۆر دڵفڕە هیچ و پوچە کچی قەینا هیچ و پوچە ئەخە ئەمەش ئەمەش کورە بێ هیچ و پوچاتی خۆمان بە دیار بێخین یەکسی لۆیشی وایان کردی عەلەقە پرسەشیان بە من دەکرد ئەمنیش یارمەتیم مەقسەدم لێرە دەگەڕام ئاخر مامە تۆ نازانی شەمۆ چی دەکرد و چی ناکرد ڕەحمە لە داک و بابت کچێ کچێ وەختە درم پتەقی کچێ بریا ئەو خەبەرت پێ نەگۆت بامایە ڕەبی دەستیان خۆش بێ ئەو کە پێم برێ ئەو میقرۆبانە چێوە چوونە مامە پێم وابێ لەگەڵ شەمۆ چوون بۆ پیاسەکردن ئەها لەسەر گردەکە ئەو دوو نەفەرێ هەو نەبن مامە ئەوان سێ بوون وەڵاوە شەعبان و سەدەیە ئەدی کابرای سایەق کچی ئەوانە ژنن ئەمنیش فێرە ژن بووم وەڵڵاهی نازانم بزانم مامە پیاوە پیاو کورم دارەکەشم فڕێدا تازە دارم ئەوە گۆ لە چێ دەرنەوە هەر چێوە چنم گۆ پێم نارێن کورە وەڵاهی مامە دەزانین چییە گۆ دەچم دەستەکی بە ئاو دەگەینم شۆڕ بۆ ئەو کەندەیە ئەویش قەناعەت بکە ساعتێک زیاتر لە دەگەڕێن نەماندیتەوە وەنیە شەعبان تخوا. و فەقیرێ گۆتی هەندە قەلبم دێشی شێلامان وە لە بنداری لێ پار وەرە بەخوای فەقیرێ بێت و ناخۆش. کورە قەت گۆ نییە ئەمە زیقەم بەم گۆ نییە ئەنگۆ دەستان بەزەڕا کوڕم ڕاستم پێ بنەستان لەو سیاقەی کرد لەو سیاقەی. کورە وەڵڵە هیچمان لێ نەکردیە مامە خۆی لێ شاردینەوە نازم چێوە چوو دەترسێم چوو بتەوە. خۆی لێ شاردینەوە کوڕم یان خۆتان لێ شاردتەوە. وەرە وەرە لە گەرم گەرم دەی پێشم کۆ پێشم کۆ دەی وەرە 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 پێشم کۆ دەی یاڵڵا یاڵڵا شەعبان دەی وەرە وەرە لە گەرم گەرم. بڕۆ مام بە پێشکەوە بە پێشکەوە. حتما مردیە هەر مردیە نەژمری هەر دەیکوژی. وەڵڵاهی شەعبان پێ ناچی مردبی. ئەوجا چ بکەین باشە؟ وەڵڵاهی بەجێم دەکەی بڕۆ لە دووری گوندی لە مارێ مام ئەوڵای نییە دەچمە سەبانی وان برندە لە یەکەمی گوندیشە لەوێن دەرمراقەبەی دەکەی سەرچی دار بێت. یعنی هەتیم هەبە تاکیدیە تۆی هەبە ڕاستی بیکوژی. کورە ئا ئا بڕۆین با بڕۆین. یاڵە زوو هەتە ناتەوە. بەردی گەورەی لێیە؟ کورە وەڵڵاهی ئەم متاکیدمەوە دەڕعە دێتەوە هیچی لێ ناکە. تۆرا وەڵڵای ئەتوو ئەو دارت لۆ لە مندا دار سینگ سنجی منت شکاند. ئەدی ئەتوو باشە لا چاوی منت لۆ لێ کرد. ئەتوو وەڵڵای ئەو خەرکەگە لە عەنتکێ بە قورعان لە سبەینەوە چاوەڕێ دەکەم بێرەدا بێ بەڵکو بەردەکەی بەسەردا بەردەدەینەوە واززانی عالەم خزمەتکاری ویە. شەعبان شەعبان ها ئەو ڕەشاتیەی هەو نیە کن دارەکەی وا بەرەو گوندی دێ ها ئەو لای و لای ئەی تەنیش دارە درێژەکە ئا تەواو کن دارە درێژەکەی. کورە بزنە هاتی وا نابینی عەلاگەی دەخوا. ڕاستە؟ ئەدی. کورە واللە ڕاستەکەی بزنە بەس دێ ئەم تاکیدم دێتەوە. دێتەوە ها؟ ئا هەر گەیشتەوە جێ ئەوەی نییە ڕاست بە تەق و سەرجی دادەین لە کۆرمان دەبتەوە. بابە چاو لە من دەدەن قەیناکە شەرت بی لە شەرتان نەچی. کورە وەڵا ئەوها ناڕەوا باشترە. کورە شەعبان خۆت نیویکە هات. کورە هات خۆت بکە داو دەرزی. خۆت نیویکە خۆت نیویکە خۆت نیویکە دەی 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 خۆت حازر کە بەردەکەی حازر کە. ڕەسەدەتی نایە؟ تەواو سەد سەتە. دەی. چی ئەڵێ ئەوانە شەرت بی بە حاجی بلێم شەرت بی. وەڵای بێرە ناڕۆ نا وەڵا کورە ئەوها بگەڕێمەوە باشتر. یا ڕەبی خوایە یا ڕەبی خوایە ئەو مشکلەی کورە بە مام کرد. هەتیم چەندە پێگۆتی ڕەسەد تەواوە. کورە خەرچی نەوەرن ئەوە لە گوندی منداریان نەهێشت هەموان سەقەت کرد خەرچیان کوشت مامی خۆشیان کوشت با دەربەدەریان کەین. کورە ئەوە چتان کردی کورە ئەوە چیان لە مام حاجی کردی. کورە ئەوە چ بوو چ ڕووی داوە دیسان ئەی ڕۆ خۆ مامیشمیان کوشت مامە مامە گیان مامە. کورە ئەڵێن ئەڵێن بەخوا دەرکرای. بە دوو چێ کەتینە بە دوو پیاوان یان بە دوو ژنان کورە با بچم مەنزەڵە ماستەکەی بینم حەقم نییە ئەمە. وەرە کچێ فستق فستق. بەڵێ. لەوەرە حەیاتم وەرە. ئەم پیاوەکە چییە؟ ئەرێ مەزبووتە وەنیە؟ عەیبت نییە. یعنی بە فستقی دەچم؟ عەیبت نییە بۆ کوێ چییە؟ وەڵا دەچمە دەرێ حەزم لێیە جەولە چ لێدەم زام وەزعەتووە. ئەرێ پێم لێ ئەو برادەرەم دیار نییە زادر. زادر؟ ئا. وابزانم سەرقاڵە چێرێکی کڕیوە. چێریان کڕی ها؟ بەڵێ. بەڕاستی ئەتوو؟ بەڵێ. قەیناکە 24 سەعات لێرە بوو چای دەخوارد نانی سمێنی دەخوارد دوایە برادەرێکی خۆشەویستی منە یعنی لەبەر چێرەکی ئەمی لەبیر کردیە؟ جا بۆ تۆی لەبیر کردە بەشکم ئەو پیاوە سەرقاڵ بێ ئیشی هەبێ. ئێ معنای وایە وەزعی باش بووە مادەم چێری کڕیە لە چێریش شیر دەردێ و ماست و قەیماغ و پەنیر و ژاژی و ئەوی دیکە چ پێ دەرێن؟ کەرە. کەرەش معنای وایە وەزعی باش بووە. ئەوە هەموو سوچی تۆوە 24 سەعات تەلەفۆن بۆ دەکەی زۆرەوە مالێ زۆرەوە مالێ بزانە هەموو تایمی ئیشە چووە لە خۆم بینمەوە دوو عانە لۆ خۆم ئیستفادە دەکەم. جا من بڵێم چی؟ کچە هەموو سوچی گۆیە هەموو شتێک سوچی گۆیە. ئەی ئەی. ئا ئەوە برادەری من تەتەوری کرد بۆ نەوعەکی دی ئەمجار وا مامەوە. ئەرێ پێم بلێ بە فستقی دەچم ئەم بەخۆم؟ زۆر جوانی. خواحافیز. خواحافیز بە. ئێ هەی کەس و کارەکەم سەر و سامانەکەم وەڵا تو بڕبڕەی پشتمی خوا دەزانی سەر و سامانمیە تو لەبە تو نەبی من فەوتامە بڕبڕەی پشتمی بە قورعانە تو خوا دەزانی هەموو ئیدارە و سەر و سامانم لەسەر تووە بیدۆشە کوڕم بیدۆشە. وەڵی بابە دانیشتمە هەر وا شیر لێدێ. ئەوە بووە چەند ستر؟ بابە ئەوە 16. بیدۆشە کوڕم بیدۆشە. 16 نیعمەتی خوایە یا اللە دەبیت عافیە. ژیانم لەسەر ئەو چێرەیە، ئیدارەم لەسەر ئەو چێرەیە، سەر و سامانم ئەو چێرەیە. عەوێز کوڕم. بەرێ بابە. ئەتو بیدۆشە. ئێوە دەیدۆشم بابە گیر نابی. نازانم ماندی بووە چییە ئەویش ئەوڕۆ؟ بربڕەی پشتمە. کوڕم. ها جان. چەند ستر تێدا بوو؟ وەڵا. مەقسەم چەند ستر تێدا بوو؟ بابە ئەوە 16. نیعمەتی خوایە بیدۆشە. چی لێ بکەم ئەوجە بابە؟ ئەو سترە بەتا سترەشکە بینە دەی کاکە دەی چاوەکە دەی هیچکە دەی هیچکەن دەی یا اللە سترەش بڕە گەورەتر بینە باشە بای با وەرە دەستشم دەخۆ بە قورعان ئەو دانا کەسە برسیتی. یا اللە ئوف لۆ خوایە بە زیاد و کوڕم دەزانم ماندی بەس سانیە کاسپێکی حەرارمان هەیە. ئێ چ بکەین لە خوای بە زیاد بابە قەلبمان ساف وەرە وەرە شیری مە لەو بازاڕە بە بەرنەدەکە کوڕم ئاگات لێ بوو. ئەرێ واللە مام قادر ئەمن جواز کردەوە بابە. خێر. واللە گۆتی بین ئەو شیرەی بەس بدەنە من مەدەنە بازاڕی. ئێ جا کوڕم ئەمەش شیری دەفرۆشی هەر یەکەشی مشتەری هەبوو ئەمەش دەیفرۆشین ئەم عیلاقەمان لەسەر نییە. ئەقەی ناکە چ بگرین بە مەحمیلی باشترە. ئەمن نازم پەر دەکەم ئەمن پەر دەکەم ڕاست تەوزعی دەکەم زۆرە زۆرە لە خوای بە زیاد کوڕم ئەتۆ پارە مارە نۆ سەفت کە ئیش شیریە هی شیر و میر ما مایە لە مالێ کوڕم. بەخوای بابە سترەک مایە. سترەک مایە ئەو سترە زانی چی لێ دەکەی؟ لۆ شەمۆی جیرانمان دەبەی. ماری مام شەمۆی؟ مارێ مام شەمۆی. برادەرمە سێ چار ڕۆژە ئەمن لە بە ئیشێ غافلامە یعنی سەردانم نەکردنێ ئێستا کە دەزانم دەرێن جادر نادەکردما مەغرور بووە. بابە خۆم ئەمە مەغرور نابین پەقڵە شیرە چلۆ دەبەم ئەوان وە دەرێن ئەتوو شیرەکەی بدە دەست پلکت فستقی برە پلە فستق لۆ خۆتان بکەن دۆخەوە دەباش پلە فستقیش نەخۆش بوو لە جاتم سەلام لێکە باشە ئینشاءاللە بابە برێ شەمۆی برێ کاخە لە خۆتان بکەنە دۆخەوە برێ بابیشم جادر زۆر زۆر سەلام لێ دەکرد. بابە لۆ ئەمەش لە دۆخەوەکە هێندە چینە خۆی. ئەوە ئەگە پلکە فستق داینەوە هەدش دۆخەوە دەخۆین ئەمە کەسمان نییە کوڕم کابانمان نییە. بابە بڕۆم. بڕۆ چێرەکەی ئاودە. کور بابە چێرکو ئاو دەدەێ ئاوی دەدەمێ. ئەی ئاوی بدە دەمە کوڕ دێ هەڵدەی. سەلام لە مامت شەمۆ بکە لەگە پلکت فستقی. ئەوە چییە بۆ دەرکەیدە وەرە ئەوە چییە بۆ دەرکەیدە؟ حەوێز چییە بەخۆم دڵ پێ حەوێز چییە؟ کوڕەکەی جادر بوو. کوڕی بوو؟ بەڵێ وا یەک سەتڵ شیری بۆ ناردم تۆش هەر باڵە باڵە دیاڵی برادەرێکی خراپە. جادر لە بۆ من شیری دەنێری؟ ئەی بۆ؟ لۆ بە لە برسا مردینە؟ جا بۆ لە برسا مردووی؟ کچێ بە خۆی نانە بخوا بەخۆ بە جغارەی بوفێتم دەیە. ئینجا چییە ئیسا هەیەتی و بۆمانە نێرێ بەسەرمانە کاتەوە. وەزعی باش بوو؟ ئەی چۆن؟ دەوڵەمەند بوو؟ بۆ دەوڵەمەند؟ هەموو سوسی تووە. هەموو سوسی تووە مستەقبەلی منت فەوتات. کچێ جادری چ حالی جادر وەلی شیر لۆم بنێری. کچێ ها ئەو شیرە چ ئەمە پێم ناخۆشە شیر لۆم بنێری. بڕۆ بڕۆ ژێر دێ. جادر کوڕم خلا. بەرێ بابە. کوڕم قیچەکە و پێشدەرکە خاوێن کەنەوە. باشە بەسەر چاو. ئێ باشە مە مارە موختارم پێ دەرێ، من نسحەتی خەڵک دەکەم، ئەنگۆ کو دەبێ وها بێ؟ غێر ئیشی داکمەوەش؟ ئێ کوڕ سندالە تاو داو چاوی داکرد. ئێ چ بکەم؟ غێر بە داکم برێ ئیشتکە شتی دەبێت تێزەکەی فرێ نەدەمەدا. لا حول ولا قوة یا الله خێر ئەوە لە من مشەوەشترە بزانە بزانە تەمەشە چێ هات؟ ئەوە چییە؟ حاج جادر هاتیە. ئەوە خەریک چ لێنگۆ؟ کوی وەزعت کووە؟ مادیە بن. ئەحوالت کووە؟ باشن. باشن وەزعتان. ئەوە خێرە وها مشەوەشی. ئەوە چ گارەگات لەگەڵ کوڕەکەت؟ ئێ کورە ئەو پێش دەرکەی دیتیە؟ والله دەی گوفەکە. وەنیە تخوا؟ ئەرێ والله. باشە عالەمی ئەو گوندە چ بە من دەرێ؟ والله زای خەڵکتان پێ دەرێن. چمان پێ دەرێ؟ خەڵک دەرێن مارە موختار ئەوها بی. ئەمە هەردانە. دەگەلێ؟ ئەوە جادرە وا دەرێ عالەم چمان پێ دەرێتن باشە؟ غێرە چ بە داکم نارێ پر دەدەی من مارت خرا نەبی دەبەس نییە؟ کورە دە لێ گەڕێ لێ پیریان کردیمە. هەموو خەتای خۆتە. ئەرێ بە قورعان. خەتای خۆتە. ها بزا ئەمە کوڕەکەم هەیە خوا دەزانێ ڕەبی خوا لێم نەسینی لە قسەی من دەرناچی. خۆکی لێیە. ئەمن ئەولادم هەیە. ئارێ والله. حاجی قورعان بە حەقت بە ساحێبە تا تا مەسینە ئاوەکم لۆ پڕ دەکەن هەردوو چاوم پێ سپی دەبی. بەرە هەر بۆ ئەنا ئەو ئەولادی ئەو زەمانەی ئەو هانەکە. ئەوە ئەو هایە. ئەتوو بە چەوە مەشغولی؟ والله پێم ناکرێ سەری خۆم بخوێنم. ماشەڵڵا لۆ. والله مەشغولم. بەچ؟ بە خۆت نازانم لەگەر تێرەکەم شتۆ شیری هەیە. ئەرێ حاجی قسەکی دی ئەو گوندە هەر هەموو بەس شێرەکەی تو دەکەن چ مەسەلەیەت؟ سبحان الله فریشتەکە لۆ من هاتە ئەو مارەی نازانم چییە. ماشەڵڵا. هەرچەند جای دەیدۆشم. بەسەری ئەو کاک ساڵحێ. 16 17 18 شترە شیری تێدایە. ئەدی حاجی ئەمن لۆ لەو شیرەم نەدیتیە تا ئێستا. قەناعەت هەبی هەتا ئەو ماوەی مەجالمان لێ. کوڕەکەم گوتە گوتم کوڕم دوو ڕۆژی بەس لۆ خێرە دادەنێم تەوزیع ئێستا گوندەکەی دەکەم. ئای خوا خێرت بنووسی ئێ. ئەوە لەگەڵ شەریکەی پێکهاتیمە شەریکەی شیری. ئەوە قەولە نمونەیان لۆ ببە. گوتیان نمونەم لۆ بینە ئەمنش نمونە دەبەم. ئەو دەبرێت چ؟ شیرەکەشم شیفایە. ماشە لۆ چ؟ شیفایە لۆ من لە خۆشەشی سبحان الله. ئەدی حاجی حەی خوایەک بارت بارێ وەڵا نازانێ من چەند نەخۆشیم لە قەلبی خڕ بوویتەوە. خێر؟ پشت هێشان کورە پرسم بەسەرەوە نما. یعنی پرس ڕووتای تۆی نەخۆشیەوە؟ ئەدی چییە؟ بدە تەماشاکە ساڵح. دەقومەشی لەو شیرێک بدا ئەگەر فەرقت پێ نەکرد بە من مەرێ چاک. ئەمن ئەوهام دانە نابوو. بە بسم الله گوتم حاجی بە مەنجەر دەنێری. لۆ دەنێرم ئەوە شیفای سەرپێیە. بسم الله الرحمن الرحیم. والله شیرە بەڕاستی هەی ڕەنگ و بۆتاتەوە. خوا وەنیە ها فەرقی کرد. شمقیت بووە. ماشەڵڵا. هەر شفایەوە حاجی. شفایە ئەجا دوای بە حەوێزی کوڕمدا یەک ستر لۆ ڕەوانە. ئەرێ حەوێزم هەر لۆ مەنێرە خودا عافکە ئەو شیرەش ناخۆ. ئەهو ئەهو خێر. وەکی لە دەرکەی دەداتن لێرە ڕادەپشتی. نا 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 ئەوە ناکە ئەوە نا پێم گوتە پێ ئێستا وەچی پێشان نمایە. دە باشە دەی. ئێستا بەجێم دەکەن. خوا دەوامی عومرتاندا یا ڕەبی خواش خوا زێر بەسەرتاندا با. جارە جارە خوا عافیز. بەخێر سەر هەردوو چاوم. خوا عافیز. سەر چاوم. پیاو ساحێب چێری ئەوهایە بیتم زانە چێر وەی لێ کردیە موختارەکەم لەبەر چاوی کرد. زۆر عاجزم. بۆ عاجزی؟ بۆ چی بۆ جا؟ ئێ چی بووە؟ دیارە ئاگات لە وەزعەکەی نییە. وەزعی چی؟ جادر. جا د ر. ئێ چیەتی چی چیەتی؟ هەمەڕیان کڕیە. لە خوا بەس دیارە قەیچەکە خوا هەیان بێ. پێت خۆشە؟ ئێ بۆ پێم ناخۆشە؟ هەم پێم ناخۆشە. ئەوە دەهات جغارەی لەم وەردەگرت ئێستا دەوڵەمەند بوو ئەمنیش بەخۆم بەردەوام وەسەمان باش بووە. ساوەرەوە؟ بەڵێ. وەسەمان باش بووە ئەمە بەردەوام هەمەڕی داژواتن لە بۆ کوڕەکەشی ژنی دەینی. یاخوا پیرۆزیان بێ. عاشق بەندیان کردیە. ئێ قەیچێکە؟ زێر یعنی. ئێ وتم قەیچێکە. کوچ قەیچێک؟ با بیکڕن. نان نەبوو بخۆنەوانە. ئەی تو بۆ تۆ ناچی. ئەوانە 24 سەعات دەهات لێرە و ئەوەیان دەخوارد. ئەوە ناوی چییە؟ ساوەر. ساوەر. ئێستا وەزعیان باش بووە. بسم الله. ئۆف خوایە ئەو عالەمە ئەرێ پێم بڵێ ئەو عالەمە کووە زنجیر دەبوو بە یەک دەقەی چییە مەوزوع؟ تۆ بەس پێم بڵێ ئەمڕۆ چیت لێ قەوماوە؟ هەموو لە حەسوودیان تێک دەچن. ئەوە چییە؟ ئێ چییەوە؟ ئەوە دەرمانە. دەرمانی چییە؟ ئەوە دەما ئەو چێلەکەی جادری یەکسەر هیچ شتێک نامێ چی دەکات چک. چک چی؟ چییە؟ چ یعنی شیر و میر نامێنێ. ئەی ڕۆ پیاوکە بۆ خاتری ئەو خوایە گوناحە گوناح دەگا. چێ گوناح کچێ؟ ئێ گوناحە بۆ ئاکەی. هیچ شتێک گوناح نییە. چۆن گوناح نییە؟ ئەوایە ئەگەر ئینسان تێک بچی و حەسوودی بکا وایە عیلاجی نییە. ئێ قەیناکە بێنە فڕێ دە فڕێ. دارە فڕێ نادەم. ئێ گوناحە گوناح. کاجی فڕ. علا كل علاجی دەکەم. علاجی چەکە گوناحە ئاخر. ئێ خوا تۆ قبوڵەکە تۆ ئیستا ئاوا لە ماڵی خەڵکەکەی تو. ئەدی خوا قبوڵ دەکا من لە حەسوودیا بڕێک وایە بمرم؟ مەعقولە؟ ئەی ئەو. کاولی دەکەم. قسەی بکەی دەوت دەدڕێنم. خوا پیاوم تێک چوو. ئەزە بە حەیاتی خۆت زادە شتێ نا شتێ نابینیەوە چ چی کرد؟ سبحان الله سبحان الله لازم ئەو چی خواردی ئەو شیرێ ڕاناگری کورە عەوێز ها بابا کورە کورم دەوەرە کاکە لە کاکە دەبڕتم کەرە چ بینە ئەگەر نا مزەخەی بیری نعوری بینە دەی کاکە بابێ ئەو شیرە هیچ ڕانا کاکم چی خواردی بەس بەرەکەتکە بەرەکەت بەس گاسی مختاریش کە مختار بەرێ مۆم بینم مختاری بینم با ئەو ئەو سەفەر بێنێ دەباش سبحان الله قاڕی دەی کاکە دەی چاوەکە نازم چی خواردی ئەو شیرە ڕاوە ناست ماشاءالله کەفیش دەکا کەف کاکە ڕاستم چاوەکەم بە قوڕ واتم گاسی مختار دەکەم بەرەتان دەکەی والله دەست ماری زادری نازانم چێرەکە چی لێ هاتیە وەڕاستی ها ئەرێ والله ئەو هەرە هەرە ئیوان ها قەرە بارغی لە حەمسە دەرێ باشە یعنی خوتەکەم سەری کرد والله خەستم ئەتوراوە سەرا چیەوە غاردەی ئەوە دیارە چێرەکە چی کردیە والله نازانم ئەرە مشکلانێ ئەم دەزانم ئەوەی نازانم من. دەبا بچی ئەم حەز دەکەم بێم دەبڕۆ با بچین دەبڕۆ دەی ئەم گۆ بڕۆم پزیشکەوە هاتم دەبڕۆ دەی ئەوانە نازانم مەوزوع چیە نازانم چێرەکە چی کردیە قورس بەسەری جارێ قوربانی ئەو دوکونە کەپوت بووم کە هەر ملی هەر دەستی بە قوربان خوا قەوەتدا حاجی خوا قەوەتدا ئەوە چ هەڵایە بابۆ هینا دەستان خۆش ساڵح ماشە ڕاست بە هیلا بچوومە ئەو چێرە من شیری ڕاناگرم ڕاناگرم هەر نێ نە مزەخا نە تەنکەر نە نە بەرمیلی ئاوێ بە هیچ بارش پێ ڕاناگرم ماشەڵڵا هەر نین سبحان ئێ الله کورە کوڕم دا ئەو مندارانە ڕێز کەن دەی ڕێز کاکە یارمەتیم دەی کە عەوێز دەی کوڕم دەی کاکە وەرە سەفت وەرە سەفت وەرە کوڕم بای بام وەرە بای بادەم حازی ئەو منداری با بەڕێکەم ئەمنەوەی بەڕێکەم ئەوەی بەڕێکەم بەڕێکە بەڕێکە ئێ کورم سەر تۆکم خواردیە هێشتان تو شەرەف سالە لەو شەڕە شیرەی وەخت وەختی سەر تویا وەمەکە حازی زادرم وەرەکەی مختاری تەسمیل کەم وەلەدی کلکی گۆکی بڕۆمە من وەختیان دێنیە عەوێز کاکە کوڕم با عەوڵا بابێ دەی ڕێز عەوڵا بن. بڕۆ. دەی کاکە دەی کاکە ڕێز بن بڕێکە حاجی. بە خۆت یارمەتیم دا ئەو سەفانە جوان ڕێک بێ بەتەمای مندارە نەبی ماشەڵڵا بیرە نەفتی هەیە دەی کاکە دەی سڕێ بگرن دەی سڕێ بگرن دەی بابە بەستە زمانی فەوتە شیرەکە کەمی کردیە و عالەمە غربووی تۆ گوناح کورە دڵی دەدەمەوە بەستە زمانی فەوتە بێت ساڵح یەقت بکشیەوە با موند نەکەتە ناوی کاکە السلام علیکم سلام سەرچاو سلام سەرچاو بەڕاستی یعنی پێم ناخۆش بوو عالەم باشە دەکرد لەوێرێ وتیان چێرەکەیان چی کردیە وەزعی ئەرێ باش. والله منازم چی خۆ چی هەر خواردیە پێ ڕاناگە هەر پێ پێ ڕاناگە ڕاناگە، ماشەڵڵا خوا بەرەکەتی هاویشتی تەناوێ کاک شەمە بە قورعان ئەو بەستە زمانە بەم زەخە پێ ڕاناگە بە خۆ بە کوڕەکەی چی نەکردیە زیادی کردیە شیر زیادیشی کردیە سبحان الله سبحان الله یعنی شیری زیاد کردیە با سۆتەکەی سۆتەکی نەکەوتە ناوێ والله حەق خۆتانە کاکە بابی بگۆڕم دەی چاوەکەم دەی دەی بابە دەی هەگرە هەگرە کوڕم دەی هەگرە سەبر بابە سەبر کوڕم سەبر، سەبر یەکتان، یەکتان، یەکتان. ئەوەی هەر لێرە بەڕێکەن ئەوە هەر لێرە بەڕێ دەکەم حاجی دا بکە ئەوەی هەر لێرە بەڕێ دەکەم بەڕاستی پێم ناخۆشە باشم دەرمان دایە دەرمانەکە چێرەکەی چک بکە شیرەکەی زیاد کردیە ئەوە برادەرە حاجی بزانە دوعای خێری لۆ دەکا شەمۆ ئەوش دەچی لە بکرد فەوتان. چار هەمەڕی دەکڕی ئەو جارە. ماشەڵڵا بەس ئەوها بڕوا دەبێ ئەمە شەریکەی ئەلبانی دانێ. وەڵڵاهی پێم خۆشە. ئەرێ وەڵڵا. زۆر پێم خۆشە. کاکە بابی بابی سڕ سڕێکتە سڕە بێ سڕە بێ سڕە بێ دەی کوڕم دەی بابم دەی یەک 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 تەنەکە بابی تەنەکە. کورە خەلوودی خەلوودی ڕێزیان کە خەلوودی. ئەوە لۆ خۆڕا ناگرێەوە؟ هیچ بیزاریەک تێکچووە. یەک دقە ئەو شیرە زۆر تیرە ئەجە بەسەری کاک شەمۆی ئەو شیرە شیفایە. ئۆی قوربان بەسەری بێ بیزاری. لۆ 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 هەر هەندێکی بدێ هەندێکی شیر بدێ دە باکت کۆ کاکە دە باکت کۆ. تێکە تێکە. بابێ دەی کوڕم بابێ خەلوودی. ڕێزم بابە ڕێزم چاوەکەم ڕێزم. ڕاناگەین ماشەڵڵا. کاکەوە پڕ بووە بابە پڕ بووە. ئەوە پڕ بووە دەی بابە ئەوە با بڕۆ ئەوە با بڕۆ کاکە. ڕێزیان کە ڕێز خۆ لە حەق بکە. کورە ڕێزیان کە ڕێزە قسەری داوە شای مار بە خۆ. وەرە کچێ وەرە. وەرە بچم چ دایتە من تو؟ لە جیاتی زارم دەیە ڤیتامینی دایتە من چێرەکانە دەخەر زارت جلکانە ئەوە شێ دەکە شیر. جاقەی چەکە. کچێ بەڕاستە تو؟ دە بۆ نەحەسوودی. کچێ حەسوودی بە ئەو دەرمانە زۆر گۆڕیە تو. قەی چەکە. ئەو کابرای وەزعی باشتر بوو. جا وەزعی باشتر بوو بە تۆ چی؟ کو حەسوودی دەکەم من. بۆ حەسوودی؟ ئێستا زایز دەکەم. چێکەی؟ چەند عاردەیە دەفرۆشم. ئێستا دەچمەکە مختاریە من. جا چێکە لای مختار؟ چێرە چی دەکڕم؟ چێکەی؟ چێ دەکڕم؟ بۆ چی تا چێر؟ چێ؟ وەڵام مەگەر بەس خۆت خزمەتی کەی. کچێ بابا چێرش دەکڕم لەوانەیە لە دەقەی جارێک نییە یەک بەرمیل شیر و پەنیرمان بێتە خوارێ. ئاوا؟ ئا. گوێ بگرە. ئا. من خزمەتی ناکەم بێ خۆت خەریکی بی. خزمەت دەکەی ڕووسیش. لۆ ئەمن چێری بەخێو دەکەم؟ مختار مختار مختار. فەرموو شەمۆ. سلام علیکم. سلام سەرچاوم بەخێر بێ برێ. قوربانی بێ. بەخێر بێ شەمۆ. چاوەکەم بڕێک مایە شێت و هاربم. ئەرێ وەڵا. کوی وەزت کۆ مختار؟ عارد کۆ باشی. چاوەکەم زانچ بە عیلاجەکەم بکە. لۆ. عارد و ماردەکەی هەموو دەفرۆشمەی خۆم. خێر عەرفارە دەکا ئێستا لەو دەما. کورە عیلاجەکەم لۆ بکە زانچ حەزەکەم چێرەکەم لۆ بکە چێر. ئێ باشە. ئەش دوو شەوە. کوێکم شەوش دابم. ئەو چادرەری هەدانە بخوا. چڵمینەکە بووی داهاتە خوارێ چێرە چکڕیا بوویتە ملیۆنێر. ئێ کورە کاکە خوا دەدا ئەو مەوزوعات تو چ دەوێت چ دەوێت؟ زانچ دەکەیت لە بۆ من چێرەکم لۆ پیا دەکەی. چێرەکم لۆ پیا دەکەی و بیدۆشم شیری لێ بێتە خوارێ. باشە پارە مارەت هەیە شەمۆ؟ پارەم نییە بەس عارد و ماردم هەیە لۆ بفرۆشنەوە چاوەکەم. لۆ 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 پارەی ناکا؟ کورە بابە کێ پارە بە عەردە دا کاکی من ئێستا؟ کورە من چار پێنج پارچە عەردم هەیە کاکی خۆم. دا بەزیە. بەڕاستە تو؟ ئەرێ وەڵڵا. ئێ عیلاجەکەم لۆ بکە قوربانم مختار چاوەکەم. ئەوە لە بە خاتری گۆڕی بابت. ئەی مەمنونتم. ئاها گۆرکەکم هەیە؟ گۆرک؟ ئا لەگەڵ عەردەکەی تو دەگۆڕینەوە. عەردەکەی ئەو لایە. عەردەکەی ئەو لای. ئەو لایە نادەکەمە خانی. زۆر باشە. ئەخر ئەو مڕایقە گچکەیە. مڕایقی چ؟ پاش چهار ساڵی دی بزانە پەروەردەی بکە شیری بە بەرمیلی فڕێزدا. گەورە دەبی؟ ئەدی کو گەورە نابی؟ ئا تەواو. ئا ئەوە تەواو. یعنی مسۆگەرە مسۆگەر؟ باس و ژاژی و ئەوانە ئەدی کو؟ بابە بە قسە کتێب برێم هەموو قبورم نییە بیدێ. کورە کوڕمە تۆ ئێستا چاکە و خراپە خۆت نازانی. ئاخر چێر بێ گۆرە کو دەبی؟ کورە گۆرکیش بەبێ چێر دەبی کوڕم کو نابی. هەموو قبورم نییە کەی خۆت. لۆ تەناخۆ ئیشی گەورە دەکەی. ئێمە قبورم نییە تەواو. لەگە بابەت ئیشی ئاخر مدارێک بچکۆکە چای ناکەی. ئەگەڕێ. هەستە سەلام مختار. سەلام خۆ بەقی ئیشی عالەمە تێک مەدەن. چاوەکەمی مختار. وەرە شەمۆ. قوربان دەبم چاوەکەم. شەمۆ. کوڕم بابم. ئەوە هەوە؟ ئەوە هەوە. ئەوە سپی چاوسۆری پێ دەرێن مەرغوبە. مەرغوبیشە. ئەدکو. باشە. بەس عەسەبی دیارە زۆر زۆر. ئەوە بە ناز بەخێوم مشکلە دی، مشکلە دی. دیتیان؟ مشکلە دی هەستەوە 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 خۆم هەستە. دە باشە ئەوە عەلا کولن یعنی خێری تێدایە ئەوە. پاش چهار ساڵی دی بە تەنەکە شیری تێدا. یعنی وەزع دەبی لە ولا بچێت. بڕۆ کوڕینە. وەرە کچێ وەرە. کچێ وەرە پشتە. وەرە. ئەوە چێرە مینایە؟ چی هێناوە؟ چێر چێر. ئەوە چێرە؟ لۆ ئەوە چێ پشیلەیەوە؟ کورە ئەو فەرخەیە تا هیچی کڕیوە تۆ؟ ئەوە بۆچی کڕیتە؟ ڕاستە تو؟ ئاخر بۆچی کوردە بە؟ چێوە دەمەوێت منافەسە جادی بکەم بوویتە ملیۆنێر وەزعی زۆر باش بووە. ئێ ئێستا تۆ پێشی ئەوە شیر بدە؟ ئەو لۆ نادا؟ خۆت هەڵگرە بۆ 5 ساڵی تر. ئەوە؟ بەڵێ. کو بەڕاستە تو؟ ئێ ئەوە تا 5 ساڵی تر بە چێ بێ؟ چێوە عەردەکەی بابم تێدایە بەڕاستە تو یعنی مختاحینەی لە بکردیە؟ تۆ سەیری کە هەر لە خۆ سەری بێ دەلاکە تاشێ. باشە قەی ناکە تۆ بۆچی چی ئەو لە خۆ تۆش تەکڕی؟ کچێ ئەم سەرم لێشەوە لەبەر تۆ تو زای چ لە بکردیە؟ من؟ ئا بڕۆ ئەزانی چییە؟ ها. مختار بۆ قورعانە پێ ڕابواردوویت. بەڕاستە؟ وەڵڵاهی فێڵی لێ کردوویت. مختار؟ ئێ قەی ناخە بە 5 ساڵی ترەوە شیرەدا. دە باشە چ بکەین عیلاج؟ عیلاج دەڵێم بۆ ناچی بە جادر بڵێی بیداتەوە. ئەو بیداتەوە؟ یا عیلاجێکی بۆ بکە. ها. خوا شتێکی زۆر باشە. ئەو عیلاجی بکە؟ تۆ ئاخ تۆ بەس بزانم چیت لێ قەوماوە. تۆ تو سەری بڕی چیەوە؟ دە بڕۆ لێ بڕۆ دەی. بڕۆ بۆ ڕۆی؟ دەی بابا بڕۆ دە. بە جادر شەقە چیرە شەقە چیرە شەقە چیرە شەقە چیرە دە حیلە لێ ماکر بوختە. بڕۆ. شتەکان تر وا جوانە. قوربانە مادی دەبی چاوەکەم خێر چاوەکەمی وەزع کووە وەزع باشی بەڕاستی یعنی لەبەر منافەسە و شتیوانیە شیشەکەم پێکەتیە 6 مەتریە خێر کورە وەڵی ئەو مختارە حیلەمی دەکرد مختار چێ مختاری خۆمان صالح لۆ کورە ئەوە ئەوە میدایەتی ئەو فەرقە پشیلەمی دایتێ دەرێ وەڵا بە عاردە چی گۆڕیتمانەوە دەرێ ئەوە لە دەقەی جارێک چار جلیکان ئەوە لێ دێتە خوارێ ئەو گۆلکە شیر لە شێ لێ دێ ئەو گۆلکە کاکەوە ڕاستە تو هەدی یعنی حیلەمی دەکرد ئەدی ئەو گۆلکەوە دو علاجەکەم وکە قوربان ئەمە نایرم بە بەکری ها ئەتو لۆت کرد لۆ لۆ ئێ کورە لەمە حەسوودی حەسوودیم بە یەک کەسی دەبرد لۆیە وام کرد تووش بووم کوێ قەینێ خۆت و منداڵی خوا دیارە بۆ گۆلکە کاکە خوا ئەوە گۆلکە کورە هەدی ڕاستە والله ئێ چاوەکەم علاجەکەم وا بزانە ئەوە نێری شەفێری لێ کردی ها نێرەیە هەدی نێرەیە دەنا بەمی گۆلە دەقەی جارێک لە چار چیلۆ قەیماخی لێ دێتە خوارێ لە بەلا سەر نێڕوتای تۆ ها چاوەکەمی کورە هەر ئەتو کورە علاجی چی لێ بکەم سەلامە بی نەزانم ئەو گۆلکەم چ لێ بکەم ئەتو برادەرت خۆشەویستی بنی ئەوەی دەدەی ئەو دەست مختاری بکا کە نامانەوە عاردەکەمان بدەوە ئەوها قوربان دەبم چاوە بە کەلک نایە مڕایقەوە ئەدی بام لۆ لێ نەدەزانێ ئەو مڕایقە نەدەزانێ دەبڕۆ بە خۆم دەچم دەبڕۆ چاوەکەم باش ئەو ئیشە شلۆ دەکەم باشە زۆر زۆر مەمنونتم لە خۆشەویستان ئەو ئیشە دۆ دەکەم کورە برادەری مخلیس هەر مخلیسە بە قوربانت بم با بچم مار چایکی خۆ جارێ چای ناخۆم ئەوها ماعیدم تەواو دەبڕۆ بەخێر چاوەکەمی بۆ عەچە وەرە سەلامی لێش سەلامی شلێ بکە بلێ مختار نابی وا قۆڵی عالەمی ببڕی. السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته حاجي بخير بي صالح عليك عادزم خير توا ولي تورب ما وي شەماتەکنە من گۆڵکەشی ناگوت ساڵح لێم وەرناگرتەوە گوتم ئەو گۆڵکە چییە دەرێ بە عاردمان گۆرتەوە ساڵح باشە حاجی خێرە ئەتۆ ئەوها مشەوەشی کورەکو مشەوەش نابم مارد کاون نەبی هەر سەر بنکە خوا خوای ببینە دوایە تو ئەو شینە عاردە شەمۆ بێخبارە دنا ئەو عاردە بە هەر کابرا بیکات و تور و سرق 150 گۆل چوا فڕێدا باشە ئەتو خێرە وا مشەوەشیەکە غەیری حەسوودیاتی نەبی ئەو خوا من عەسوودم بە حەقی قورئان حاجی ئەتو گۆلکە کتێبە تو بی کەس شێرشکەشی لەو گوندە نەبی ئەو ئەو قسانە نییە لە من دوای گۆلکە دادی گۆلک نێرە نێر کورەتی پێم گوتی مەیدێ بەجێت نەکردم ئەوە باشە لەبای چاکەوەش خەرداریش بووە دیتت لۆ باشە ئەگەر نێر بی چییە ئێ کورە کابرا گوتی لۆ شیری مخۆ شیری تێدا نییەوە حاجی ئێستا مەقسەدت چییە تو ئێستا هاتیمە گۆلکەکەم لۆ هینایەوە گۆلکەکەی بۆ گۆلکە لێوەگرەوە نە هیچی تو نە هیچی کاکە زۆر چاکت پێ برێ عەردەکەی شەمۆ کە دایکێ من مندار کردیانە سەحەی تۆپانێ ئێ گولۆ هاردنە لۆ تۆپانێ چێ ڕەنگتانە سەحەی تۆپانێ وەڵڵای حاجێ من نامەوێتەوە گۆل لەهوما قاری زۆر کاکە حاجی ئەم دەمەوێتەوە بینەوە کورە کوڕم بە قورعان نامەوێتەوە بە سەری من دەمەوێتەوە شتی وا کو دەبی کاکە چێرە بێ گۆرگ مایتەوە بابا کورە کوڕم پەسیو بوو پەسیو هەر چەند جارێ تووشی نەخۆشی نەبوو تۆنە پارەکم لێ دەدا وەڵڵای وەرناگرمەوە ئەو کا من ئەو ئەوەی نازم ئەو مشکلە علاقەم لەسەر نییە ئەوە گۆلکە لە پێ دەرگای کەی فۆتان تۆ بە بالله العظیم حاجی لێرەی بێ لێ گۆلکە شاب تڕێن دەکەم لا حول ولا يا خۆ بەخێر بێەوە سلامت يا ئەکید مشکلەکەت حل کرد کورە مشکلە چ عەلکەم وەڵا وەری نەگرتەوە يعني عاردەکەم ڕۆیی وەڵا ڕۆی ئاوا چ گوت وەرناگرمەوە هەرچەندی عەولم دا گوت وەرناگرم بابا عاردی باو باپیرمان بەتن وەڕاستێک ئێ کورە کورە تۆ عەقڵ نییە کو کو بەو گۆلکە دەگۆڕیەوە وەرە زەرا مۆندە عەقڵ نەیبی عارد بە گۆلچی بگۆڕیەوە عاردەکە ڕۆی کاکە حەلەکم لە بینەوە قوربان دەبم کردێ سەعای تۆفانێش عارد ڕاستە ئەرێ والله جمهور وا ڕاستایە ئەوەی پلاستیکەکان ئەوەی بەکرێت وەی دەکەین تۆفانێک بیشە کاوەرە مختارە مختار ئەخ یەک شیشی لە مندایە دەرگمی بڕیە خەتای تووە تووڕە گوتی گوتی گۆچی شاپتڕێن دەکەم گۆچی قوربەسەر والله وەی بوو ئەو گۆلکە مڕایقە بەستەزمانە لێشی دەدان يعني معقول ها یەک عیلاجی چی عیلاجەکە ئەم گۆلکە لێ دەکردمەوە باشە بەڕاستی زۆر زۆر مەمنون ئەرێ وەڵا مەمنون عندي مشكلة عذبي ونيا حل دەبی جواب إيه تمام فارق گۆلکە دەمێنەکە چێکەی خۆم ڕەت دەکەم پێکەوە با. لەکنە خۆم بچۆ. ئەدی عاردەکە ڕۆیی؟ ئەوە جە خۆم عادەکەش ناکردم چی لێ بکەم؟ دە باشە بابە بۆندی ڕاستی من بموتم. تۆ. ئەرێ یا خۆ بەخێر بێی. سەلامەت. وەرە بینە وەرە شەربەتە چورە بینە. فستق دیار نییە؟ وەڵا لەوە شەربەت دێنێ ئێستا. خۆ نەخۆش نییە. نا وەڵا سعیبمان نییە. ئەی دەبا یا ڕەبی باش بن. چاوەکەم یا خۆ بەخێر بێی. چێرە گۆلکە پێکاتینە ئەو دە چێرەکەم شیری زیاتر حەوێز کورە حەوێز ها بابە چ بووە؟ وەرە کوڕم وەرە بزانە کوڕ مەربوط بوونەوانە پێکەوە لە خوای بەس زیاد بی ئەو دەبرێت چێ بەرێ چێرەکە شیری زیاد دەبی لە خوای بەس زیاد بابە خێری تێدا بوو کڕیمانەوە خێری ئەز زانی سەکەین بەرێ یەک معمل ئەلبانی دادەنێ لە چێن دەر لە گوندی خۆمان باش شەریکەی ئەلبان یعنی ئەو جارە بێ منەت دەبینە شیری عادە دەنووسین کۆمپانیای عادی جان لە خوای بەس زیاد بی بڕۆ بچم خێرش بکەم بابا وەختی خێری نەشێ ڕاندرت نەرم بوو کوڕم خلا بەرێ بابا وەرە بابا وادێم وادێم لە وەرە کوڕم وەرە بەرێ بابا خێر بغاز کردم کوڕم ماندی نەبی خێر بێ سەرچاو سێرەکە وەزعی کووە وەڵای لەو پەری خراپیە کووەیە کورو یەک شیر نایە لۆ وەڵا تو دەزانی لەبەر چ غێر گۆڵکە لەبەر چوان کورە کوڕم ئەمە گۆڵکەکە قسمەتی هەستا بوو ئەوە ڕووی چۆن ڕێ خۆی ئەتوە جارێک بەجێم نەکەی ئازارە دەکەی پێم گوتی ئەو گۆلکەی مەفرۆشە ئێستا چ بکەین وەڵای بەجێم دەکەی بڕۆ بینەوە لۆ بینمەوە کورە بڕۆ بینەوە بینیوە فول شیر دەبی مانا ئەمن بچم تەنەزول لە بە حاجی بکەم و گۆلکەکەشی لێ بسینمەوە سپەیدیە تو موختاری گوندی نی ئێ با موختار با پیاوەتێک دەبی چێ بڕۆ برێ کاکە چێرەکەمان بدەنەوە تەواو کورە بە قورئان عەقڵ بە گەورە گوچکەی نییە معناوە بچم باشە بەس بڕۆ لەکن عای جادری لەکە شەمۆی نییە ها بەرێ ئەوە شەمۆ دەبی لە بۆ ئیستفادە چ خۆی جادر لە بۆ ئیستفادە چ خۆی نەبی ئەو گۆلکەی گێڕاوە وەڵا ئێستا دنیا وەرە بکە مەسلەعەت بەجێم دەکەت چ بڕۆ مەسلەعەتت لەگەویە بڕۆ لێی وەگرەوە بڕۆ بەخێر دە باشە کوڕمە من وازمەکنی بڕۆ بەخێر باشە بابا عفوك يا ربي على وضعك کوی باشی والله فوتامە حەق خوای بەخوای باشی لەخوای بەزیان کورە وەلو ئەو چێن وێرانم ئێ چ بکەم کاک کاکە وەلە بۆ ئیشە چ خێری هاتیمە بە قورئان ساڵح چیژەکەم بە مێردایە کویە والله چیژم نمایە خۆم لە بۆ چیژێ نهاتیمە ئەدی خێر کاکە لە بۆ گۆلکەکە هاتیمە گۆلک ئا لۆ لۆ چێ ببێەوە ئەرێ وەڵڵاهی دەرێم گۆلکەکەم بدەیەوە ئەدی ئەوێ ڕۆژێ هاتم ئەوەندە لێت پاڕامەوە ئەوەندە گوتم بە خاتری من لۆ ئەو کاتی لێت وەردەگرتم و ساڵح بەو قورئانە ئەوە گۆلکەکەی تۆ ئەوە چای بە من کەتیە بەتا باز بینە بە ئێ دەفەرم زاڵ ئەوە با پێ برێم ئەمن ئەگەر گۆلکەکەی نەبەمەوە عایلەکەشم لێ تێک دەچیتن ئەدی لۆ ئەو کاتی عایلە لێ تێک نەدەچوو ئاها هەنگین ئێستا مندار نییە بڕوا بکە حاجی هەموو شەوێ خەوم بە گۆلکەکەوەی دەبینن ئێ والله والله کاک ساڵح قسەش باوە برای خۆم بێ زانا ئەمن گۆلکەم لە شەمۆی کڕیەوە کوەیە وەڵای پێکاتی کوت لێ کڕیتەوە حاجی وەڵای پێکاتی ئێستا کەش گۆلکەم لەگەر چێرەکەم مەڕبوو بووە یعنی پێکەوە مشکلیان نییە ئەو زەدەبی ئەو چی ئەو گۆلکەی ئەمن هەر ببەمەوە بەخوای دانەوە نییە کاک ساڵح تازەم کڕیتم ناشرۆشمەوە حاجی قازانجت دەدەمێ کاکە قازانجم ناوێ ئەمن ملتم بە قازانجی تو نییە ئەمن ئێستا یەکەکە بی ئیش عملات دەکەیت و ئیش عملیاتی دەکەی؟ کورە حاجی من چەند ئیش بکەم لە لایەک موختارم. ئێ وەڵڵا ئێستا عەمەلەم دەوێ لۆ چێرەکەم بەس ستر و متران بچێشتەوە عەوێز و کوڕم بە هیلاک چووە. مەعنا گۆلکەکەم نادەیەوە؟ ناوە دانەوە نییە چاوەکەم. دە ڕەبی خێری لێ نەبینی حاجی. وەڵا ئیتر ئەو مشکلەی تو نییە. دە ڕەبی خێری لێ بینی. ئەو مشکلەی تو نییە جا. حەوێز کوڕم دەوەرە کاکە. والله مێشکم تەواو نییە مێشک تێر چووە تەواو وەزعت کووە وەڵا شلتێرم ئەتوو کوی والله باشی کوڕم زان سترەشیرەشی نادێ گوناحە لا لا مامە هیچمان تخوا تخوا هیچمان ئەمەش ئینشاڵڵا معاملە چێوا دەکەینەوە والله ئینشاڵڵا قەتان ساغ بی قەیتێکە پیرۆزە سەلامەت بی وەزع گۆڕایە والله باش ئیدارەکە دەسوورە لە خوای بەزیاد باش دەبی ئینشاڵڵا شیری ئەو هەزارەش نامێ نامێ هەیە هەیە لە خوای بەزیاد ناکە نامێ زۆرە بگرە نامێ سەرچاو شیری ئەلبان شیری ئەلبان الحمدلله باشە هێوارێ وەرە نانەشی باش مای دەدەمێ خەینا باشە چاوەکەمی باشە پیرۆزتان بێ سەلامەت بی کۆمپانیا شیری ئەلبان کوڕم هاوارکە کۆمپانیا شیری ئەلبان وابدە پەشیمان نییە خینداوار تێ وەنیە خینداوار تێیە کاتە لەم بخینەوە نەوە غەرەتە نووسبی شیری. حاجی جاد. ئێ تەواو. کارگەی شیری حاجی جا. ئێ تەواو. پیرۆزتان بی. سەرچاو. سەرچاو خوا بدەوە. شیری ئەلبا، شیری ئەلبا. شیرت ناوێ بیدەنێ؟ شیری ئەلبا، شیری ئەلبا. کچێ وەرە ئەتوو ئەمرت فەوتان. وەرە ولایە وەرە. دەزانی چی لە هات چاکرد؟ بەو گۆکرە گچکەیە بۆ ملیۆنێر پیکەبیان کڕیە مەعمەلیان دانایە شیر تەوزیع دەکرێ هەر هیچ شتێک بەس هەموو کارگەکانیش دەکا بە واسطەی ئارد ڕۆیی گۆلک ڕۆیی ئاردی بابم ڕۆیی فەوتا بابم فەوتا کچێ خەتای تۆ بوو خەتای تۆ بوو خەتای تۆ بەس خۆت جوان دەکرد چای لە پێش چێ خۆت جوان دەکەی ئەمرت فەوتان ئەو وەزعە زۆر خراپە ئەوها بستە دوێ هەموو دەمری لە برسا بە قوڕ سێرەکە وەختە بمری کوێ کورە کوێ سێوا بتاز لەکری نەبوو والله کوڕم ئەوها بەبێ گۆلک بستە دوێ سندانی دەکات ئەدی مە چ بکەین ئێستا والله چی دەچم گۆڵکەکەی دێنمەوە ئێ کوت ئەدی نەچی نەیدایەوە کورە لەکن لەکن حاجادری نییە بەرێ کورە قابلە وەیلە دەکەم ئەدی موختاری لۆ چ دەکەم وەڵا تەر چی پێ دۆرگیراوە نییە والله دەچم لێی دەستینمەوە بە ئەگەرت پێ دۆناژیتەوە من لێگەڕێ بزانە کو وەری دەگرمەوە کوڕم لێگەڕێ بە خۆشی بە ناخۆشی بی لێ دەستینمەوە دەبڕە وەری گرتە چێرەکە نەمردی دەی هەر ئێستا دەچم ئێستا دەی عەوێز ها بابا بازاڕ کووە وەڵاهی لە خوای بەس زیاد باشە ها ئەرێ وەڵاهی فوت پارە بووینە هەر بە هیلاک چی ماشەڵڵا دنیا و بنیامان کردە شیر لە خوای بەس زیاد بەس دەوێ کاکە دەعین دەرێ کۆمپانیای لە خوای بەس زیاد ئەوەش ئەوەش لە نیم چاوانی ڕەب العالمینە نا نا ئیشەکە ئێستا زۆر زۆر باشە لۆتی ئەو گۆلکەمان کڕیتەوە لە سالحی هەر زۆر زۆم ئەو چێرە ماشەڵا باشتر بووە بابا وەکو لە بن دەستی دەرینا وەڵا دەبی مزەخەش کڕم تێخم بە دەستی دەستمان ئەوێ سمێرپان دەست لۆ خوای برند دەکرد خێر والله لە خوای بەس زیادی خێر چ علاقە لە سەما هەیە من خۆم ئەرێ حاجی ئەمن هاتیمە لە بۆ گۆلکەکەی بەمەوە والله کاکەم گۆلکی نادەم کورە کاکە وا چێرەکەم دەبریتن کورە مردەوە مشکلی خۆ دوام ئەمن گۆلکم لە شەمۆ کردی کاکە بە بالله العظیم حاجی زۆر چاکت پێ برێ یانە مختارەی ناکەم یانە ئەو گۆلکە دەبەمەوە کورە والله کاکە ئەمن گۆلکەم لە شەمۆ کردی ئەمن شەمۆی دەناسم گۆلکی نادەمەوە تو کورە کاکە بە خۆشی بی بە ناخۆشی بی ئەو گۆلکە لێ دەستینەوە ئەمن گۆلکی نادەینەوە مەعنا ئەو قسەی تو دەکەی لە شەمۆت کڕیتەوە تو ئەمن شەمۆی دەنا لە خۆ بڕۆ قسەلەکە شەمۆ بکە من گۆلچێ نادەمەوە تۆ کورە کو نادەنەوە کاکە ئێ کاکە گۆلکمان نەکڕیا با گۆلک ماری مەنیا با ئێ سەرچاو با ئێ تۆ ئێ ئێ تۆ ئێ دەبەک شەمۆی دەب تۆ دەبەش شکلێ خۆ شکلێ دەبەش نادەمەوە کو دەدەم شەمە کاکە ماندی نەبی ماندی چ ماندی بە بێک جاری ماندی بە لە یعنی چم لۆ دەکرد کاکە کاکە من هاتیم و زێڕەکەم دەیەوە زێڕی چ زێڕەکەم هەما بوو جۆتە گوارەشی فستقی بفرۆشتمان و کورە گۆڵکەکەی دەرێم حاجی لە بن دەستی دەری هینا خودا عافت کا ئێ بردی چی لە بکەم چی لە ئێستا من گۆڵکەکەم دەوێتەوە کو دەتەوێتەوە خێرت دەدەمێ ئێ باشە نەمانیراوە وەرت نەکرد ئێ کورە حاجی جادر گۆتم داخوا چی لە بن زەمەدانی شاردتەوە برادەرەکی خراپ دەرچوو زۆر ئێستا بوویتە ملیۆنێر ئێستا دەستی توی لە قۆرتێنایە دەستی منیشی لە قۆرتێنایە هەموو والیداتی ئەو شیرە هەموو هی گۆڵکەکەی خودا عافت بکا دەزای ئێستا ئەم داش بوو بەس فکر دەکەمەوە چ دەنگەکی لێ بدەم ئێستا لە خۆی و لە گۆڵکەکەش مەعنا ئەتوو گۆڵکەکە نادەیەوە من چێ ئەتوو کورە دەنگەی لە هەموویان دەمەوە جارە ئەوجا بزانم چ دەکەم برێ چی لێ دەکەم شەربی دەبی تۆ تۆپانێ بە چێرەکەی بکەم ئەوجا بەخۆی بە هەردووکیان بە هەردووکیان کورە ئەمە هەردووکیان دەفەوتێ ئەوجا من وا دەڕۆم شەمۆ تۆ بڕۆ بەخێر چی دێڵە دەی خواحافیز ئەرێ جێم لێ بووە گۆڵکەکە سەر و پێچکەکەشی زێرە. دەبی بە کاملی ئیبادەتان بکەم خلاصتان کەم. هەی ناڕەسەن هەی بێ ئیحترام ئەوە تو چ دەکەی لێرە؟ تو لەولا نەنووستبوو تازە؟ هەی بێ تەربیەت. نە ئەمەندە غەشیم نیمە تێرەکەم لە جێ خۆم نواندێ لەسەر سیسەمی بە خۆم لە ئاخۆ ڕێ نووسیمە تێرەکەم زۆر لە خۆم خۆشتر دەوێ لە بۆی خزمەتم دەکا خۆ ناتوم چیان لێ بکەم خۆ ناتوم هیچ دەکە چی باوێم بەس لۆم ڕۆن بۆوە لۆم ڕۆن بۆ تو برادەری بێوەفای.